دۆستان ئازیزان، خۆشحاڵین جارێکی کە پێتان شادەبینەوە لە پەیجەکەی خۆتان، لە سەکۆکەی خۆتان، لە ماڵەکەی خۆتان، لە فلیمسازان، بەو هیوایەی بتوانین بابەتەکانمان وابێت کە هەموو جارێک بە دڵی ئێوەی ئازیز بێت. ئازیزان، ئەڵبەتە هەر بەرنامەیەکمان ئێمە هەوڵەدەین چەمکێک سەرنج بخەینە سەر چەمکێک لە بواری فلیمسازی. ئەم جارەیان چەمکی ڕەنگە. ڕەنگ کاریگەرییەکی دەروونی یەجگار پتەوی لەسەر بینینی ڕوانەر هەیە، بەتایبەت لە بواری دەروونیە و هەرچ فیلمێک کاتێک کە ئێمە سەیرێکەین، ئەگەر بێت و هەوڵیان دابێت ڕەنگەکان گوزارشت لە ئەو گرتانە بکات، یاخو لە گرتەکانە، لە چێوەکانە گوزارشت لەو مەبەستە بکات کە دەرهێنەر مەبەستێتی، ئەڵبەتە ئەبوو بە بارێکی دەروونی یا با بڵێین گەیاندنی ئەو پەیامەی دەرهێنەر. بۆ ئەمەش ئەمڕۆ ئێمە ڕوومان لە کاک ڕێناس کردووە، کاک ڕێناس کە شارەزاییەکی باشی لەو بوارەیا هەیە. کاکە ڕێناس گیان، یاخوا بەخێر بێی بان چاومان. زۆر سپاس. پێگەکەی خۆت، بۆ سەکۆکەی خۆت، بۆ فلیم سازان. زۆر سپاس کاک سەرکەوت گیان، زۆر خۆشحاڵم بە بینینتان دووبارە و جارێکی تر لەم پێگە جوانەی فیلم سازان کە ئەمە ئەڵلقەی دووهەمە، هەرچەندە کاتێکی زۆری بەسەرا تێپەڕیوە لەسەر تەوەری ڕەنگ لە سینەمادا. هیوادارین بتوانین کاتێکی بەسوود بەیەکەوە بەرینە سەر. بەو هیوایە. کاکە ڕێناس گیان، بە گوێرەی ئەوەی کە بەڕێزتان شارەزاییتان لە بواری ڕەنگ سازی هەیە و لە بواری کاریکاتێر و بە تایبەت کاریکاتێر، ئینجا جاری وا هەیە بە ڕەنگ تۆ گوزارشت لە ئەو فیگەرانەی ناو کاریکاتێرەکە ئەکەیت، لە ڕێی ڕەنگەوە ئەتوانی بمانهێنیتە پێکەنین و ئەتوانی ئەو تەنزەی کە خۆت مەبەستە لە ڕێی ڕەنگەوە لە ناو کاریکاتێرەوە، لە ناو چێوەیەکە بە ڕوانەری ئەگەیەنیت. ئەڵبەتە فیلمیش هەر چێوەیەکی، فرێمێکی بۆ خۆی تابلۆیەکی هونەرییە، ئەگەر بێت و دەرهێنەرەکە باگراوندێک، با بڵێن پشتخانێکی باشی هەبێ لەسەر کاری شێوەکاری، ئەو کاتە ئەویش ئەتوانێت لە رێی ئەو چێوەیەوە، ئەو فرێمەوە بیەوێ ئەو تەنزە، ئەو مەبەستەی خۆی کە ئەیەوێت بیپێکێ. ئینجا ئەمەوێ بەڕێزتان لێرەوە باس لە ئەو ڕەنگانە بکەیت، یان بە گوێرەی ئەو پرۆژەیەی کە خۆت بۆی ئامادە کردووە بۆ وانەکەی ئەمڕۆ، با بڵێن سەکۆ و کامیرە ئازادە بۆ بەڕێزتان، فەرموو. زۆر سپاس. تەبعەن بەڵێ، زۆرێک لە دەرهێنەرەکان، دەرهێنەرانی بواری سینەما کەم تا زۆر لەگەڵ شێوەکاریە هەمیشە دەست و پەنجە گەرمەکەن و ئەو هونەرمەندانی کە زیاتر لە شارەزاییان هەبووە لە شێوەکاریە حتمما زیاترە و کارە هەستەکەی کارەکانیان سەرکەوتووترە. مەسەلەن ئەزانی مەسەلەن خەڵکانی وەکو ستیڤن سپیلبێرگ یان هیچکۆک، ئەوانەی کە خۆیان شارەزاییان هەبووە لە background ێکی بڵین شێوەکاریان هەبووە، حتمما لە نهێنیەکانی ڕەنگ باشتر تێگەن، چونکە ڕەنگ خۆمان دەزانین جیهانێکی زۆر فراوانە و لە هەموو بوارەکانی ژیانە بە دەرەکەوێت و بەکاردێت. ئەوەی کە زۆر گرنگە ئێمە لە سینەمایە، تەوە سینەما ڕەنگدانەوەی ژیانە و دروستکردنی ژیانێکی ترە لە ناو بە medium ێکی هونەری جیاواز، بە شێوازێکی هونەری جیاواز کە ینی واقعێکی تری تیا دروست کە ئەوە ڕەنگ تایە دەورێکی زۆر سەرەکی و زۆر گەورە ئەبینێت. ئێمە لە محازەرەی پێشووە چەند مانگێک لەمەو پێش کۆمەڵێک بابەتمان باس کرد، حەزەکەم بە کورتی پێ بچمەوە سەری، مراجعەیەکی بکەینەوە بۆ ئەوانەی کە بۆیان ڕێنەکەوتۆ بیبینوانە. بە شێوەیەکی باسمان لە مەسەلەن سەرهەڵدانی فکرەی ڕەنگ وەکو ئایدیا، وەکو تیۆری، پێش ئەوەی کە مرۆڤایەتی، مرۆڤ بە شێوەیەکی زانستی لە بابەتی ڕەنگ بڕوانێ و تیۆری بۆ دابڕێژێ، هەمیشە وەکو لایەکی فەنتازیایی بەیان لایەنێکی سەرنجڕاکێشیم بەلایەوە هەمیشە جێگەی پرسیار بووە، هەتا کۆی کە هەتا لە سەردەمی ئەرستۆوە ئەم بابەتی ڕەنگ هاتێنراوەتە سەر باس و خواز، بەڵام زاناکان یان ئەقلێتی ئەو سەردەمە مرۆڤ نەیتوانی و بە شێوەیەکی زانستی زۆر لێ بکۆڵێتەوە تا سەردەمی لیۆناردۆ داڤنشی و لە دوای ئەوەوە بە شێوەیەکی زانستی لێ کۆڵراوەتەوە. وتمان لیۆناردۆ داڤنشی کۆمەڵە پرسیاری وروژان، بەڵام وەڵامی پێ نەبوو، نەیتوانی وەڵامەکە وەڵامێکی زانستی باتەوە هەتا دوای تا نیوتن، ئیسحاق نیوتن کە زانستی زانایەکی فیزیایی و ڕاضیاتی ئینگلیزیە، هەستا بۆ یەکەمین جار ئیسیفادەی لە ئەگەر لە لاپەڕەی یەکەما تەمەشا بکەین، نیوتن هات ئیسیفادەی لە چی کرد؟ لە ئاوێزە، لاپەڕەی دوای ئەمە، ئەوەی کە پێڵین لای خۆمان پێڵێن ئاوێزە، تیشکی ڕووناکی کرد بە حەوت بەشەوە، ئەو ئاوێزەیە پێڵێن شەبەنگ، بڵێن لە شەبەنگە ڕووناکی تحلیل کرد بۆ حەوت ڕەنگی سەرەکی. لە حەوت لەو حەوت ڕەنگە سەرەکیەوە بە تێکەڵکردنی ئەم ڕەنگانە کۆمەڵێک ڕەنگی تر ئەتوانین ئینتاجکەین و ئەو تەبەن یاسای یاسا زانستیەکانی بۆ داڕشت و درێژیەکانی و لەرەلەری پێوا و لەرەلەر و درێژە شەپۆلەکانی بۆ پێوان و هەر بەو شێوەی کە بۆ نمونە ئەو ڕەنگانەی کە پێڵێن ڕەنگی گەرم، ڕەنگی سوور بە دواوە، ئەوانە ڕەنگی سوور و پرتەقاڵی بەرەو زەرد، ئەوانە تەبەن لەرە لەرەکانیان بەهێزترە، شەپۆلەکانیان کورتە. لە کاتێکا ئەگەر بێت و بە پێچەوانەشەوە ڕەنگە ساردەکان لەرە لەرەکانیان بڵین کەمە، بەڵام درێژی شەپۆلەکانیان درێژە. ینی ئەو حاڵەتە زانستی لێکدایەوە و لە دوای ئەوەوە بڵین ڕەنگ تابعێکی شکڵێکی زانستیانی وەرگر کە ئەتوانرا بتوانین تحکم بە دەرەجاتی ڕەنگەکان بکەین. بەڵام تا ئێستا ئێمە باس لە کاتێکەکەین سەردەمی نیوتن هێشتا سینەما دانەمەزراوە، مەسەن بە 300 400 ساڵێک پێش داهێنانی سینەما. ئەو کاتە لێرە ئەنجە دوای ئەوە کار زۆر کرا لەسەر مەسلەی ڕەنگ. شاعیر و فەیلسوفی ئەڵمانی گۆتە هات تیۆریکی تری داڕشت، بەڵام تیۆرەکەی ئەو تیۆریکی زانستی نەبوو، کەمتر زانستی، بەڵام تیۆریکی با بڵێین زیاتر شتێکی نەفسی بوو. لە لاپەڕەی دووەما گە تەماشای بکەین، ئەوش دیسانەوە بە هەمان شێوە هەستا ڕەنگی باسی لە ڕەنگ کرد، بەڵام ئەم زیاتر گەڕانەوە بۆ خودی مرۆڤ خۆی. مرۆڤ ئەوە مرۆڤە کە ڕەنگەکانە بینێ نەک لە سروشتا، چونکە نیوتن نەیوت ڕەنگەکان لە سروشتا هەن، بەڵام مادەکان هەموو ڕەنگەکانی سروشت هەڵم یەک ڕەنگە دەنەوە، ئەو ڕەنگەی کە دایەوە تۆ ئەو ڕەنگە بینی. بۆ نمونە تەنێک ئەگەر کۆمەڵێک هەموو ڕەنگەکان داخلی ئەبێت، بەڵام هەموو ڕەنگەکان هەڵەمژێت، تەنها ڕەنگی سوورەیاتەوە، کاوتەوە سوورە، ئەگەر شینیاوە شینە. گوتەوە وتی نەخێر وانە، ئەمە بە مرۆڤ خۆی کۆمەڵێک داتا لە مشکی دانراوە و پرۆگرام کراوە و بە عەقڵێتی خۆی بە زیهنی خۆی ڕەنگەکان تەحلیلەکا و هەر مرۆڤێک ڕەنگ بە جۆرێکی ترە بینێت و ئەمە تەبەن لەوکو لایەنی زانستی نەیتوانی ئیسپاتی و بابەتە بکا، بەڵام وەکو لایەنێکی قوڵبوونەوە لە گرنگی ڕەنگ بە نسبەت مرۆڤ و بە نسبەت دەرونی مرۆڤەوە کاریگەریی زۆر گەورەی هەبوو و ئەم تیۆری ئەو تا ئێستا بە تیۆریکی زۆر گرنگ دانرێ، چونکە بە تایبەتی لە هونەرە، هونەر ئەوەندەی پەیوەستە بە لێکدانەوە و کاریگەریە دەرونیەکانی ڕەنگ لەسەر مرۆڤ، کەمتر بابەتە زانستێکی بۆ گرنگە، لە بابەت زانستەکەی چێتە بابەتێکی عملیەوە. بەڵام تیۆری گۆتە بۆ هونەرمەند بە تایبەتی بۆ شێوەکاران یا بۆ ئەوانەی کە سینەماکاران ئەو تا ئێستا گرنگە بۆیان، چونکە پێی وایە ئەو پێی وایە کە لە ناو زیهنی مرۆڤ کۆمەڵێک جێگە و شوێن هەیە کە ڕەنگ تەحلیلەکەن و تا ڕادەیەکیش ڕاستی تیا هەیە ئەم تەفسیرەی ئەو، چونکە مرۆڤ توانێ بێ ئەوەی ینی پێشەوەی تەمەن بابەتان بە تەفسیلی باس کرد لە باب لە وانەی پێشوە. ینی ڕەنگ کاتێک وجودی هەیە کە ڕووناکی وجودی هەبێ. ئەگەر ڕووناک نەبێ، ئەگەر ڕووناکی نەبێت ئێمە ڕەنگ ناتوانین ببینین، بەڵام لە کەمترین ڕووناکیا ئێمە ڕەنگە بینین. هۆکارەکەی چییە؟ ئەوەیە کە ئێمە لەناو مێشک و زیهنی ئێمە کۆمەڵێک جێگا هەیە پرۆگرام کراوە لەسەر ڕەنگ، ئەو ڕەنگانە ئەناسێتەوە. ئێمە توانین لەسەر ئەساسی ئەو کارە، لەسەر ئەساسی ئەو مەبدەئی گۆتە لەسەر هوەری سینەما لەسەر ئەو ئەساسە ئەتوانێت کار لەسەر ئەو لایەنە شاراوە و شوێنە نادیارانەی ناو مێشک و زیهنی مرۆڤکە کە ئەتوانێت لە بچووکترین حاڵەتە ڕنگ ببینێ بێ ئەوەی هەستی پێ بکات و کاریگەری ناڕاستەخۆی لەسەر دروست کات و فلیمەکە، ئەو فیلمە، ئەو بینەر، ئەو بین، ئەو گرتەیە بتوانێ پەیامەکەی پێ بگەێنێت. ئەگەر بچینە لاپەڕەی دواتر، تەبەنەوەش بە خێرایی بەسەر یاڕۆن. پێشتر باسمان کرد، باسمان لە هارمۆنی و contrast کرد لە هوەری سینەمایە، لە ڕەنگە ڕەنگسازی کاری زۆر لەسەر هارمۆنیەکە، چونکە تۆ پێویستی بەوەیە ئەو دیمەنانی کە هەتا بە شێوەیەکی هارمۆنی ڕەنگەکان لەگەڵ یەکە یەک پێ بگری. لە حاڵەتێکە ئەگەر بێت و ئەو ڕەنگانە لەگەڵ یەکترا هارمۆنی نەبێت، واتە پێکەوە گونجاندێک نەبێت، تۆ دیمەنەکە لە زیهن و لە بۆچوونی بینەرە کاریگەری نەرێنی و خراپ دروستەکە لەسەری. ئەو نمونانەی کە باسمە گەر لە سەیری بکەین، بۆ نمونە کۆمەڵێک ڕەنگ هەیە کە contrast ن، بۆ نمونە زەرد و مۆر، لەبەرەوەی ئەو بازنە ڕەنگیە یان ئەو خەپلە ڕەنگەی کە هەمانە کە نیوتن یەکەم جار دایڕشت، ئەو ڕەنگانە ئەگەر بەرامبەری یەک بن ئەبێتە ڕەنگێکی contrast، بەڵام ئەگەر بە تەنیشتی یەکەوە بن ئەتوانێت هارمۆنیەتێک دروست کات. ئەگەر بە تەدریجی ڕەنگەکان بە تەنیشت یەکەوە، بۆن منە تۆ ڕەنگی زەرد لەگەڵ پرتەقاڵی لەگەڵ سوورە لە دیمەنێکا بەکاربێنی، ئەم سێ ڕەنگە بە تەنیشتی یەکەوەن، هارمۆنی دروستەکەن. ئەمە تەرتیبێکی ئەنەلۆگی پێڵن. بەڵام تەرتیبێکی تریشمان هەیە کە وەزام لە ئەگەر بچینە خوارەوە بەشی دووەمی ئەو لاپەڕەیە باس کرا، بەشی سەرەوە، ئەگە بیتە سەرەوە، بێتە بەشی سەرەوەی بابەتەکە، لەژێر هارمۆنی contrast ە ئێمە چوار جۆر، خۆی شەش جۆرمانێ بەس ئێمە چوار جۆری زۆر بەکارێت، چوار جۆر لە هارمۆنیەت هەیە. یەکیان پێڵێن monochromatic، یعنی مەسەلەن لە زەرد، بۆ منە زەردێکی تۆخی هەیە، زەرد کاڵە بێتەوە. ئەم وێنەیە یەکەمیان لە دەستی چەپ، ئەوەی یەکەمیان، ئەوەی سەروتر، مەسەن بۆ منە تۆ سوور ئەهێنی، سوورەکە وردە وردە بەرەو کاڵبوونەوە ڕوا، بەرەو تۆنی کاڵتریتێ. ئەمە هارمۆنیەتە، ئەمە یعنی هیچ کێشە لای بینەر دروست ناکا و بعدێکی جەمالی پێدا. جۆرێکی تر لە هارمۆنیەت هەیە پێڵێن complement، یعنی یەک complement ی ئەوی ترەکە. ئەوەی کە باسمان کرد، ئەگەر سەیری بازنە ڕەنگەکە بکەین، بۆ نمونە سەوز، سەوزی کاڵ تەنیشتی زەردەکە بەرامبەر بە مۆری وەنەوشەیی، کەواتەم دوو ڕەنگە بەرامبەر یەکن، هارمۆنیە توانێت دروستکا و کێشتە دروست ناکا بۆ بینەر. جۆرێکی ترمانەیە کە زۆر گرنگە، ئەوە پێڵێن triadic، ینی سێ ڕەنگی، بەڵام ئەو سێ ڕەنگیە بە شێوەی مسەلەسێکە. ها بڵین ئەمەی کە وەکو علامەتی مارسیدز وایە، ها کە لە لای چەپەوە، لای ڕاستەوەی، دووەمدان لە لای ڕاست، سوور و شین و سوور، نە خوارتر، ئەمەی بەرامبەری سوور و شین و سوور، سوور و ئەوە، بەڵێ. ئەمە بۆ منە تۆ دیمەنێک ئەتوانی background ەکەی زەرد بکەی، کەلوپەلەکانی پێشەوە شین بکەیت و شینی بڵێن شینی پیرۆزەی بێت و جلوبەرگی کارەکتەرەکان سوور بێت، بۆ نمونە. کەواتە تۆ لێرە هەستەکەی تەواوکەریەک یەک تەواوکەری ئەوی ترەکات. بۆ نمونە گەر سەیری فیلمی سوپەرمان کەی، سوپەرمان جلەکەی شینە، بە S نووسراوە، بە سوور نووسراوە S و background ێکی زەردی هەیە سیرەکەی. ئەمە نمونێکی بەسی لەوان لە بەرچاومان بێت، ئەوە لە پێشووتر باسمان لەوە کردووە. ئەگەر ئەم جۆر هارمۆنیانە هەمیشە ئێمە لە فیلمە ئەبێ ڕعایەتی بکەین و ئاگادار بین contrast دروست نەبێت، چونکە contrast لە فیلمە کێشە بۆ چاوی بینەر دروست دەکات، بە تایبەتی تۆ ئەو هەموو دیمەنە. ئەجوڵێنی ئەو هەموو گرتەیە لەبەر چاو تا دێت ممکنە ببێتە هۆکاری ماندووبوونی چاو. لە کاتێکا contrast زیاتر لە شێوەکاریا بەکاردێت، لە تابلۆیەکی وەستاوە بەکاردێت، لە جێگەیەکا کە بڵێن لە دیکۆرێکی وەستاوە ئەکرێت تۆ contrast بەکاربێنی قیمەتێکی جوانی پێدات ڕەنگەکان دژ بە یەک بێت، بەڵام لە فیلمە contrast ئەبێتە مایەی هیلاکی و بێ زۆر بە ئاگایانەوە بەکاربهێنرێ. تەمان شێوازی هەیە. بەڵام کاکە ڕێناس گیان لەم ڕۆیە لە فیلمسازی ئەم ڕۆیە چونکە زۆر زۆر سەرنجە خەنە سەر ڕووناکی، بەکارهێنانی ڕووناکی، گەلێ جارێ بینیت contrast با بڵێن دژەکان، ڕەنگە دژەکان، contrast یانی دژەکان، هارمۆنیەکان، هارمۆنیش یانی ئەوانەی کە لە یەکە چن یا شان بە شانی یەکترین. ڕەنگە دژەکان جاری وا هەیە لە ناو فرێمەکانە، لە ناو چێوەکانە وا جوان بەکار هاتووە گوزارشت و مەبەستی خۆی ئەگەیەنێت، یەعنی دەرهێنەرەکان زانیویانە چۆن ئەو ڕەنگە دژانە بەکارێنن بۆ با بڵێن سازکردنی بارە دەروونیەکە. ڕاستە بە ئاگاییەوە بەکاری بێنن. بەڵێ بە ئاگایەوە، گەر بە زەقی بەکاری بێنێ هەروەها ڕەمەکی ئەوە شتێکی ناڕێکە و ناتەبایە. بەڵێ ڕاستە کێشەکەی بۆیە مەسەن ئێمە بۆیە ئەڵێین ئەبێ دەرهێنەر بزانێ لەگەڵ ئەو کەسەی کە وەکو کاری کاری ڕەنگسازی بووەکە دەبێ بزانێ ئەم ڕەنگانە بە ئاگایی بەکاربێنێ. جا تۆ ڕەنگ تەنها لە ئێمە وتمان هەموو ژیان لە هەموو ژیان هەمووی ڕەنگە، بەڵام تۆ لە سینەماشە ئەو ڕەنگەی کە بۆ نمونە لە دیکۆر خۆی ڕەنگی پێویستە، ڕووناکی جۆرێکی تر لە ڕەنگی پێویستە، ئەکسسوار جۆرە ڕەنگێکی ترە، تعبیری دەموچاوی کەسەکە نەوعێکی ترە، میکیاج ڕەنگ ڕەنگ تیا دەورە بینێ، ئەمانە هەمووی ڕەنگن بەڵام هەر یەکەی بە مادەیەک ئیشەکان. بۆ نمونە تۆ میکیاج بە نەوعە مادەیەک ئیشەکە، بە مادەیەکە ماتریاڵێکە، بەڵام ڕووناکی بە light ئیشەکە. جیاوازن کارکردنیان زۆر جیاوازن لە یەکتر و هەر یەکەی ئەوی تر دەوری ئەوی تر ئەگەر هاوکاری یەکتر نەبن و هارمۆنی نەبن ئەوی ترە کوژێ دەوری ئەوی تر کەمەکاتەوە. مەسەلەن بۆیە جاران مەسەلەن کە ئەو ڕووناکیانەیە لە وازام کاتی خۆی ئێوەش ئەو مشکلێتان هەبوو کە لە مەسرحا مەسەلەن ئەگەر میکیاجێکی اعتیادیتان بکردایە کاتێکە ڕووناکی لێ ئەیا میکیاجەکە زۆر زەق دەرەکەوت، لە تەسویرا شتێکی زۆر خراپ دەرەچوو، مەجبور حتا ئەو میکیاجەی کە لە ئەکتینا بەکارێ و میکیاجە نییە کە تۆ بۆ ئارایشی ئاسایی بەکارێهێنی. بەڵێ بەڵێ، هەر کاک ڕێناس گیان نەک لەسەر شانۆ، تۆ لە فیلمیشە گەلێ جار ئێستاشەی بینین سێرەکەین لە فیلمی ئەم ئەو ناوچەی خۆمان ئەو زۆنەی خۆمان ڕۆژهەڵاتی ناوین لە زۆر لە فیلمەکانیانە ئەبینین سێرەکەی تۆ خۆتان بەڕێزتان ئەزانن ڕەنگ لە ڕووناکیە زۆر جیاوازە لەگەڵ ڕەنگ لە با بڵێن لە ڕەنگکردنی بۆیاغا، با بڵێن لەوەی کە دیوارە با بڵێن فڵچە و بۆیەی هینە بەکاردێت، یاخو لە مادەی مکیاژە. ئەم ڕەنگی ڕووناکیە بەر ئەو مادە مکیاجە بکەوێت ئەبێ ئەو کەسەی کە ئەو مکیاژە ئەکا و ئەو کەسەی کە ڕووناکیەکە دانا هەردووکیان زۆر ئاگایان لەمە بێت هەتا لە ڕەنگی ئەو بۆیەی کە لە دیوارەکە دراوە لە دیکۆرەکەیا بەکار هاتووە چونکە هەنێ تۆ تۆ زیاتر ئاگات لەوەیە من ئەوەنە ئاگام لێ نییە یعنی بەقەت تۆ ئەو ئاشنایەتیم نییە و لایەنە زانستیەکەی نازانم یعنی دیوارێک کاتێک کە ڕەنگێک ئەکەیتە بێ ئاگات لێ بێ ئەو ڕووناکیەی کە لێی ئەدرێت ڕەنگەکەی ئەیمژێ تێکەڵێکە ئەبێ بەچی ئەبێ بەوەی کە لە فیلمەکەیە ئەتەوێ ماناکە بگەێنێت و هەروەها مکیاجیش وابوو. ئینجا ئەمەیە کێشەکە گەلێ جار لە مکیاجە ڕەنگەکان زەقە بنەوە یا شتێکی تر دەرەچێت ئەڵێ ئەرێ ئەوە نەبوو. ئەمە جلوبەرگیش وایە جاروە ئەو جلوبەرگە ئەو ڕەنگە ئەو بەسەن ڕەنگی کراسەکە شینە لەگەڵ باگراوندەکە تێکەڵە بێ هالەیەکی بە دروست هالێکی ڕەنگی ئەهین ڕووناکی بە دەورا دروستە بێت. ئەمە کەم تەرخەمی ئەو کەس ینی هینەکەیە کەم تەرخەمی ئەو کەسانن کە هەستاون بە دانانی هەڵبژاردننی ڕەنگەکانە. جا ئەو کێشانە ئێمە بۆ کەسی بڵین سەرەتا کە ئێوێ فێرخوازە. ئەو شتانە بێت تاقی بکاتەوە. ئێمە زیاتر ڕووی دەمان لەوانەیە. Professional نییە کە ئەوانە خۆیان تەجروبان بێت تێپەڕیوەمانە، بەس فێرخوازەکان ئەو ئیشکالیان تووشە بێ زۆرجار. یان مێژووی سینەما لەسەر چی دروست بوو؟ لەسەر ئەو غەڵەتانە دروست بوو، ئەوەنە غەڵەت کراوە و چاکراوەتەوە و تەجروبە وەرگیراوە تا گەشتۆ بەم ئاستەی ئێستا و تا ئێستاش تەجروبە ئەکرێ لەسەری. من بۆ نمونە شتێکە بۆ بڵێم، تۆ قەرەج بیر دێت لە نەوەتویە کاتێک کە تەسویرمان کرد، یەکەم ڕۆژ کاتێک کە ڤیدیۆمان گرت هاتینەوە شەو سێرمان کرد، بێجگە لەوەی هەنێک کێشە هەبوو لەو کێشانەم بینی، دوایی کێشەیەکیان مەسەلەی ڕەنگ بوو، هەرچەند هێنام و بردم نەمزانی ئەم ڕەنگە بۆ وای لێ هات. دوایی سەیرم کرد ئێمە ئەوە نییە تەبان هیچ کەرەسەیەکی ڕووناکیمان نەبوو، بەڵام لەو کاتە هەتا کەرەسەی بەرپەرچدانەوەشمان نەبوو، با بڵێن تە بە دۆرێک دابنین یان ئەو شتانەی reflection دروست دەکات نەمان بوو، هیچ سینێکمان بەکارێنا بۆ سینێک کە بردبووان بۆ یاپراغی لەسەر ڕێژین بۆ ئەوە بەکارمانێ نابوو. توڵە سینیەکە کە ڕووناکیەکە لێدا و لەو ڕەنگ و جلە ئەدات شتێکی کە دروستە بێت. وایە خۆی من بیرمە قەرەج بەو ئیمکانەتە زەعیفەش بەو کامێرە ئەماتۆرە خراپە کە ئیشی پێکیراوە، بەڵام بۆ کاتی خۆی هەتا ئێستاش کە من سەیرم کردەوە دواتر لە ڕووی ڕەنگیەوە ینی level ێکی بەرزی هەیە لە ڕەنگە، ڕەنگی جل و بەرگەکان، ڕەنگی سروشتەکەی کە بە شەرتێ تۆ کامێرەکە و کامێرێکی VHS زەعیف بووە، لێنزی باشە نەبووە، هەر ئەوەش بوو، هەر ئەوەش بوو، ڕووناکی بوو، دەنگ بوو، هەموو شتێک لە ناو ئەو کامێرەیە بەڵام کرا. ئەو تەجروبەی کە غەڵەتانی کە کردبووتان دواتر ئیشی لەسەر کرا، هەتا ئێستاش قەرەج لە ڕووی ڕەنگەوە بۆ سەردەمی خۆی و بۆ تەکنیکەی کە هەیە من بە شتێکی سەرکەوتووی داهانێم و یەکێکە لەو فیلمانەی کە حەقە تەماشا بکرێ لە تایبەتی فێرخواز کە بە ئیمکانێتێکی بەسیتی یعنی هینەوە سێرکی ئەو هەموو ڕەنگەی تایە، ینی ئەو هەموو حەقی خۆی یاوەتە، ڕەنگی سوور ئەبینی، ڕەنگی وەنەوشەیی ئەبینی، ڕەنگی شینی کۆباڵ، هەموو ڕەنگەکان بە جوانی ئەبینرێ لە کاتێکە تەمەنەوە لەوانەیە ئەوە دوایی نەسەری مەوزوعەکەی لاقی ئەوە بە هەر مژدەیەک بە برادەرانیش بەم کا خۆشناو محەممەد لەم ماوەیە سەیری کردبوو حەزی کرد ئەوە نییە لینکەکەم بۆ نارد، ئیتر سێرم کرد بابەتێکی لەسەر نووسی، منش پێشنیارم بۆ کرد لە لیستی ئایندەیە ئەو فیلمی قەرەجێنێ و شرۆڤەی لەسەرەکات. من دەستخۆشی لە بەڕێزیشتانەکەم ئەگەر لەوێ لەو ڕۆژەیە لە هینەکە ئامادە بیت باس لە ڕەنگی دۆشتانە، ئەوەشیان جێ خۆشحاڵیەکی کەی گەورەیە. ئەو کاتانە باسی ئەوواکەین. بەڵێ فەرموو. بەڵێ جا من تەسەورم کرد یەکسەر وتم ئەمە وەکوە بە زۆر ئیشی لەسەر کراوە، بەڵام ئەڵەی بە زۆر مەسەم بۆ نمونە هەموو دقەیەک من دوای پیاچوومەوە ئەمە مەسەم بۆ نمە white balance ێکی زۆر چاکی کراوە ئیشەکە، مەسەن ئەگەر white balance نەکرایە یان بەردەوام وەکو وابێ بۆ هەموو گرتەیەک white balance ێکی بۆ کرابێت ئاوا دەرەکەوێت. من وا بینیم نازانم خۆی بەڵێ واشمان کرد چونکە هەستەکەی هەمان ئەو continuity تایە کە بەتە بەشەتی ئەو فیلمێکی هینیش نییە، ینی فیلمێکی سینەمایی ئادەواتێکی گەورە نەکراوە، بەڵام وەکو ینی ئەتیبار ینی هینی بۆی کراوە، حەقی خۆی پێدراوە، بەتایەتی white balance ەکەی زۆر بەهێزە. دوایی نەسە مەسلەی white balance چەند گرنگە بۆ مەسلەی ڕەنگ، بۆ شتەکانی ترە تەبانەوە بابەتی ترە. بابینە سەر بابین سەر بابەتەکەی ئێستەمان، زۆر بابەستی ترمان باس کردبوو لە محازەری ڕابردووە، برادران نەتوانن بچنەوە بە سەریان نەگەیان ئەگەر توانی لینکەکەی محازەری پێشوو دابنین لێرە یا لە داهاتووە. وەلحاصل بچینە سەر لاپەڕەی ژمارە، بچینە سەر ژمارە پێنج بڵین دوای ئەوە. بەڵێ. بڵێ ئەجا باز لەوە بکەین سینەمای ڕەنگی چۆن پیا بوو، یەکەم جار چۆن دروست بوو، بە درێژی زۆری زۆر چکە زۆر تەفاسیلی نینە چکە مابەتی مێژووی دایمە وەخت زۆرە بات. بەس یەکەم جار تەمەن سینەمای ڕەنگی هەر لە یەکەم دەقەوە کە سینەما دروست بوو هەوڵ دراوە ڕەنگیش بکرێ. ئەگەر نازانم پێشتر باسم کرد مەبدەئی سینەما مەبدەئی فۆتۆگرافیە، مەبدەئی فۆتۆگرافی ژانی چی؟ ینی بۆ نمونە مادەیەکی حەساسی هەیە کاتێک کە ڕووناکی لێ ئەیە ئەو مادە حەساسە بە ڕووناکیەکە ئەسووتێت، بە پێی قوتی ڕووناکیەکە ئەو مادەیە ئەسووتێت. دوایی ئەمە دوایی تۆ شتی ڕووناکیەکەەوە بێ بە تاریکی، تاریکەکەش بێ بە ڕووناکی، کابوو بوو بە چی؟ بوو بە نێگەتیڤ، فیلمی نێگەتیڤ درج. دوای تۆ یت تەسبیت یەکەیت و ئەی شویتەوە کە ئەی شویتوان چێت ئەو مادەیە تەسبیتەکەیت و خەوشەکەی لێ لابیت. دوای دی بە عکسەوە ئەم جارەی ڕووناکی یتەوە لە فیلمەکە پێچەوانێکیتەوە لەسەر سەحێک لەسەر وەرەقەیەک ئەم فۆتۆیە تەبعەکەیتەوە. ئەمە عملیەتی چاپکردنی بڵین فیلمێک negative ئەبێ بە positive. مەبدەئی سینەماش هەمان شتە. بۆ نمونە یەکەم جار تۆ یەک مادەیەک ئەو مادەی کە لەسەر ئەو فیلمە هەبووە یەک ڕەنگی وەرگتووە، بڵین کە تۆ بەس تەنها ڕەش و سپی هەبووە. ڕەش و سپیەکەش چۆن دەرەچێت؟ کە ڕووناکیەکە لێیا شوێنەکانی کە نەسووتاون سپی دەرەچێت و ڕەش و سپیەکە دەرێت. لەو دقەیەوە لەو کاتەوە مرۆڤ هەوڵی یاوە توێتی ئێمە ئەمانەوێ ڕەنگی بکەین، بەڵام خەونێکی گەورە بووە. هەستاون لە سەردەمی تۆماس ئەدیسۆن، چکە تۆماس ئەدیسۆن یەکێ بۆ لەوانەی کە زۆر کاری لەسەر مەسەلەی فیلم و فیلم سازیوان کرد. چەنە ڕێن خۆی اختراعەکە هی ئەو نییە بە تەواوەتی، بەس ئەو بەرای اختراعەکەی ئەو بووە. لە ئەم فیلمی ئەنەبێڵا هەستاوە بەدەست ئەو فرێمانیان ڕەنگ کردووە، بەڵام کارێکی زۆر تەجروبی بوو، بۆ 10 دقەیەک بووە. لە تۆماس ئەدیسۆن لە دوای ئەوەی تر هەر فیلمی ڕەشوسپی هەبووە. لە دواتر لە ساڵەکانی دواترە، لە ساڵی سەرەتاکانی سەدەی 20، ئەمی تۆماس ئەدیسۆن پێشە، بڵین لە قەرنی 19ەیە، سەرەتای سەرهەڵدانی فیلمە. ئەم فیلمی گەشتێک بەرەو مانگی جۆرج میلیە یەت. ئەگەر چیتە سەرەوە، جۆرج میلیە حقایەتەکەی مەشهورە، زۆربەمان لەوانی بیستی بێتمان. هەستا 20، 21 یا 22 ئافرەتی هێنا، خستنیە سەر ئیش، وتی فەرموو وەرن frame frame ئەم فرەیمانم بۆ ڕەنگ بکەن. ئیتر فیلمەکە لە فیلمێکیشی هەیە لە سەری دەرکراوە، فیلمەکەیە باسی جۆرج میلیە دەکا، جۆرج میلی ئەو چۆن ئەو حقایەتی کردووە. ئەم فیلمی گەشتێک بەرەو مانگە توانین بڵین یەکەم فیلمی ڕیوایی ملەوەنە لە مێژوو، ئەگەرچی زووتر محاولاتی تر کراوە. ئەگە بچینە لاپەڕەی دواتر، هەندێک لە گرتەکانی ئەم فیلمە ئەبینین کە چۆن بەدەست هین کراوە، بەدەست بۆیاخیان کردووە. بەڵێ، لاپەڕە 6 ئێرە مەسەن ئەمە گەشتێک بەرەو مانگە، هەستەکەی بەدەست بۆیاخ کراوە. ئەمە بەشەکانێتی هەمووی، داستانێکی فەنتازیە و بێدەنگە. تەبانە و کاتە سینەمای دەنگی نەبووە و بەخوار و پیانۆیان لیاوە و دواتر مۆسیقای خراوەتە سەروانە و کۆی بینی هەمووی فەنتازیا، هەمووی تابلۆی هەستەکەی تۆ تابلۆیەکە بینی، کۆمەڵی تابلۆن، frame frame هاتوون ڕەنگیان کردووە، کە ئەمە کارێکی زۆر زۆر دەگمەن بوو، یعنی بۆ کاتی خۆی زۆر زەحمەت بووە، کارێکی زۆر کە ئەستەم بووە. بەڵام ترەوەی کەم هەوڵدان بووە، هەوڵەکان دوایی بەردەوام بووە. با بچینە بەشێکی تر، ئەگەر دوای جۆر بچینە لاپەڕەی دواتر. لاپەڕەی دواتر اینجا جۆرێکی تر من ناوم نا سینەمای یەک ڕەنگی مۆنۆی پێڵێن. ینی ئەمە چۆنە ئەم سینەمای یەک ڕەنگیە؟ هەر هەمان فیلم، کەسێکە فیلم بەردارە، دێت فیلتەرێکی ڕەنگی ئەخاتە بەردەمی عدەسەی کامێرەکە. ئیترە گەرە فیلتەرە سوور بێت، ئەو گرتەیە سوور دەرەچێت، سوور و سپی دەرەچێت. ئەگەر ڕەش بێت، بڵێن ئەگەر شین بێت، شین دەرەچێت. وەک کۆمە ئەیبینین، مەسەلەن بۆ ئەوەی تۆ بتەوێت دیمەنێک نیشان بیت، دیمەنەکە باز لە حاڵەتی ترس و خوێن و ئەو بابەتانە بکە، ئەی سوور پیشانە دەی. ئەگەر دیمەنێکی هێواش و بێدەنگ و ساردی پیشان با، ڕەنگێکی شین یەخەیتە سەر. دیمەنی سەوز ئەخەیتە سەری ئەگەر کێشەیەک هەبێت یان بابەتێکی بۆ نمونە ڕەبتی هەبێ بەو حاڵەتە نەفسی کە لە فیلمەکە باس کراوە. ینی بەپێی ئەو دیمەنانە فیلتەرێکی ئەو ڕەنگەی خەنە سەر. بۆ من ئێستا لێرە فیلمی ئەم فیلمەی کە هەمانە فیلتەرەکەی سوورە، فیلمی فرانکشتاینە. فرانکشتاین فیلمێکی ترسناکە، چەندین نوسخەی لەسەر دروست کراوە. فیلمەکە جەوی ینی جەوێکی ترس و ڕعب پیشانەیە، بەرەوە ئەبینین ئەو فیلتەری خراوەتە سەر. ئەمە هەوڵدانێ بوو بۆی ینی تەمەن بۆ خۆی دەوری هەیە، وەش دەوری هەبوو، چکۆ کاریگە بەهۆی ئەو ڕەنگی کە توی خیتە سەر عدەسەکە و فیلتەرێکی خیتە سەری، ئەو ڕەنگە سوورەیە، ئەو ڕەنگە سەوزەیە، ئەو ڕەنگە زەردە کاریگەری لەسەر بینەر دروستەکە. بەڵێ، با من ئەمە جۆرێک بوو لە سەرەتای ڕەنگکردن. بەڵێ، یەک ڕوونکردنەوەیەک لەسەر مەسەلەی ئەو فلتەرە بەک باسکەم. لە سەرەتاکانە لە پێش کامیرەکەوە، لە پێش گلێنەی کامیرە، عادەسەی کامیرە، فلتەرێکیان دانا، ئەم ڕەنگانە بوو. اینجا ئەو بۆ ئەو کاتە وایە ڕووناکیەکی زۆر بەهێز. لەو جێگانە بن کە خۆیان مەبەستیانە بۆ ئەوەی لە ناو فلتەرەکە بڵێن ئەگە فلتەرەکە سوور بوو ببێ بە سوور و ڕەش و سپی، ئەو ڕووناکیە بەهێزە سپیەکەی دەرەکرد، ئیتر یا شین و ڕەش و سپی. ئەمە ئاوا بوو. اینجا ئەوە نوکتەیەکە بوو، بە نەک نوکتار، شتێکی لە حەفتاکان بوو، تەلەڤزیۆن ڕەش و سپی بوو، لە بازاڕە لایلۆنێکیان ئەفرۆشت بە تەلەڤزیۆنەکەتەوە ئەکرد، ئیتر تەلەڤزیۆنەکە و تەلەڤزیۆنەکەت ئەبێ بە ملەوەن بە نازانم بە 25 فلس بوو، شتێکی وا. ڕاستە. بەڵێ. بەڵێ بەڵێ منیش ئەوم دیوە، ئەو فلتەرە بڵێن ئەو نایلۆنە جا هەبوو، دوایی لە هات چەند خەتێک بوو وەکو پەلکە زێڕینە چەند ڕەنگێکیان ئەوەشە بوو. ئیتر ینی شتەکان هەوڵدانەکان بەردەوامە بێت، مرۆڤیش بڵین ئەمەش بۆ خۆی دەوری هەبوو کاتی خۆی، بە تایبەتیش کۆختە لە قاعی سینەمایە تۆ پێویست بوو بڵین وەسایلی دەنگ و ئەوانە زۆر بەهێز نەبووە، بواە زۆر تەرکیز کەنە سەر ڕەنگ. یەکەم سەوت نەبووە، ئەم فیلمە چەندێک ترسناک بێت تۆ سەوت نییە، مەجبور بە تەرکیزکەی سەر بینراوەکان و مەشاهیدەکان و تەمسیل، تەمسیل دەورێکی گەورەی ببینێ و ئەو ڕەنگانە بەم شێوە. ئەمە بەشێک. دواتر بڵین دێنە سەر مەرحەلەی دوای سینەمای یەک ڕەنگی، ئینجا وردە وردە هاتن فلتەرەکانیان زیا کرد. مەرحەلەی چی هاو مەرحەلەی کینەما کۆڵەر ئەگە بچینە سەرەوە فلتەرەکانیان زیا کرد. هەستان چیان کرد؟ تۆزێک لە لایەنی فیزیکیەوە ئەم بابەتیان لێکدایەوە. چۆمە وتمان ئەمە ئەم تیشکانی کێمە بینی تیشکی بینراون، بەس دواتر لە کاتی ماکسوێل، جەیمس کلارک ماکسوێل، کۆمەڵێک تیشکی تری دۆزیەوە، تیشکی سەرو وەنەوشەی و تیشکی ژێر سوور و تیشکی گاما و ئەوانەی دۆزیەوە. هەستیان بەوە کرد زانست لە ڕووی زانستیەوە ڕەنگی سوور و سەوز دوو ڕەنگی بەرامبەری یەکی کۆنتراستن، ئێمە توانین دوو فلتەر بەکاربێنین لە جیاتی یەکدانە فلتەری وەستاو بەکاربێنن. هەستان دوو فلتەریان ماتۆڕێکیان خسە بەردەمی و ئەیخولانەوە ئەم فیلتەرە. تەبان دوای تەجروبەیەکی زۆر بینی سەوزەکە و سوورەکە گەسێکی بۆشایەکی سپی هەیە، ینی سپی نییەوە بێ ڕەنگە، ینی بۆی بتانی ئەو مەسافەیەک ناڕەنگی هەبێت. ئەو مەسافە ناڕەنگێکە ئاوا ئەی قەتعەکات و دێت و ئەڕوا عملیەتی تێکەڵاوکردنێک لە بەسەری مرۆڤ دروستەکە، لە بینینە خەڵەتانێکی بینایی دروستەکە. ئەجا هەستان چیان کرد؟ ئەم بڵین وەکۆ بینین لەم دیمەنەیە تەنها دوو ڕەنگمان هەیە، سەوز و سوور. سەوز و سوورەکە بەردەوام ئەم فلتەرە ئەخولایەوە. ئەجا هەستان دیسان چیان کرد؟ لە کاتی عرض و نمایشکردنە تەمەن تۆ کامێرەکە کە وەرێگرێت، دوای تۆ پێویستی بە جیهازی دیسانەوە کە ئەوەی کە نمایشێکاتەوە عرضێکاتەوە، ئەو دیسان هەمان هینیان دانایەوە، فلتەری ئەوە دانایەوە، سەوزەکە ئەیا لە سوورەکە، سوورەکە ئەیا لە سەوزەکە. وەنێ لە کاتی تێکەڵاو بوون و ئەو خولانەوە جۆرێک هەڵەخەڵەتانی بینایی دروستە کرد، ئەو ڕەنگە وەسەتە دروستە بوو، ڕەنگێکی بینی سوور و سەوز چیمان بۆ دروستەکە، ڕەنگی بۆ نمونە قاوەیەکی دروستە کرد. و تیشکەکەش کە تۆی باسی کرد، تیشکەکە گەر زۆر وایە ئەو قاوەیە کاڵە بۆ ڕەنگی پێستی مرۆڤی دەرەکرد، یان ڕەنگی بۆ نمونە قاوەیەکی تۆخی دەرەکرد کە ڕەنگی عمقی پێدا. کەوابوو ئێمە دوو جار ئەم فیلتەرە، جارێ لە کاتی تەسویرە ئاوا تەسویرە کرا بەکارە، جارێکیش لە کاتی عەرزکردنە و ئەم تێکەڵاو بوونە ئەم تابعێکی ڕەنگی پێیە یا ڕەنگێکی دوو دوانی بوو. بەس تەمەن کێشەی خۆی هەبوو، ئەمەش کینەما کەلەر کێشەی خۆی هەبوو و چەنەها ڤێرژنی لێ دروست بوون. چۆن مەسەلەن ئێمە ئەڵێن سیستمی کۆمپیوتەر بە چەند جەنەرەیشنێکا هاتووە، ئەمیش کینەماکەڕیش بە چەند جەنەرەیشنێکا هات تا وای لە هەگەشتە جەنەرەیشنی 4 کە تۆزێ دەقیقتر بوو، چونکە ئەو ڕەنگانە تێکەڵ بە یەکە بوون. یان هەنێ لە فیلمەکانە گە تەماشای بکەی ئەوەی کە بە کینەما کەلەر گیراوە، سێرەکەی کابرا جلی سووری لەبەرە، بەڵام ئەمەی جلەکانی بڵین سەوزێک خەتێکی سەوز بە دەوریا هاتوچۆ کە هالەیەکی بە دەورەوەی. هەتا بڵین کینەما کەڵەر بەردەوام بوو، بەڵام تەمەن ئەمە فیکری زیاتری بەخشی بە ئەوەی مرۆڤ بیر بکاتەوە شتی باشتر اختراعکە، تا لە دوای لە ساڵەکانی چلەکانە سیەکانە سیستمی تەکنیکەلەر پیا بوو. پاچین سەر تەکنیکەلەر. تەکنیکەلەر هەستا چی کرد؟ کێشەی Kinemacolor چی بوو؟ ڕەنگی شینی تیا نەبوو، ینی نە ئەتوانرا ئەگەر بێ تا فلتەرێکی شینی بۆ زیا بکەن. کاکە ڕێنازیان، یەک پرسیارێکمانەیە، بە ئەو پرسیارە چونکە بەسەریاتیە نەپەڕین. لینا خانەڵێ من گەشتێک بەرەو مانگم بینی ڕەنگ نەکرابوو، لەوانەیە ئەمە لە داهاتووە ڕەنگیان کردبێت. ئەمەیان منیش بە ڕەش و سپیەکەش بینیومە، بە ڕەنگکراوەکەش بینیومە. تۆ ئاگات لە مێژووی ئەوە هەیە؟ نا بەڵێ، من ئاگام لێ، بەڵێ ڕەنگ کراوە، چونکە ناڵم لە کاتی جۆرج میلێ خۆی 21 ئافرەتی دانا وەکو مەعمەلێکی بۆ کردنەوە. فلیمێکی جۆرج میلێ هەیە، فلیمێکی زۆر خۆشیشە، بیرم نەماوە ناوەکەی چیە، هەمووان لە زۆریش بینی بێتمان، ئەوەی ڕۆبۆتەکە دروستەکە. ئەو فیلمی جۆرج میلیە گەر هین بێ تەماشای بکە، تایەتی بە دەست frame frame ڕەنگیان کردووە. بەس ئەو نوسخەیە کە لیناخان بینێتی نوسخە ڕەشوسپیەکەی بووە، تەبان لە پێشا ڕەشوسپی گیراوە، دواتر بەدەست ڕەنگ کراوە. بەڵێ. بەڵێ، ڕەنگەکەی هەیە. بەڵێ، ویستم لە یوتیوبیشا هەیە نوسخە ڕەنگەکەی. بەڵێ، من screenshot م لێگرت و تیادی لە یوتیوبا هەیە. بەڵێ، من مەبەستم ئەو بوو بە هەردووکی بینیومە، بەڵام حەزم کرد ئەو ڕوونکردنەوە. کاتی خۆی کراوە، کاتی خۆی کراوە. تەبعەن ئەوە بەکو نمونەیە گەهینەوە، فیلمی تریش کرا بە هەمان شێوە، بەس ئێمە ئەو نمونەمان هێنا، ینی ئەو نمونێکی زۆر دیارە، چونکە جۆرج میلێ ئیشی زۆر کردووە، بەتایبەتی لە ئەوەی کە پێڵێن خودعی سینەمایی زۆر لە سەردەستی ئەوە بەرەو پێش چووەوەی کە پێڵێن special effect. جۆرج میلێ کەسێکی هەم زانا بوو، هەم پیانە گوگل گوگڵار، ینی سیحرباز و سیحری ئەفسانە ناوەی کە ئەوە شتی فەنتازی دروستەکە. پەلەی ئەمەی گوگڵ گوگڵی گوگڵی پێڵێنەوەی کە هەر پەلەکردنەوەی کە فێڵ لە چاوەکە. بەڵێ. ئەو کەسێکی ینی عالمی ئەو شتانە بوو. مجا بابینە سەر تەکنیکەرە، وەختێک کە کێمی Kinemacolor نەیتوانی کە ئەو هینە بکات، ڕەنگی شین، ڕەنگی شینی تیانە بوو، ڕەنگەکان نقصانە بوو، چکە تۆ ئاسمانی هەیە، دەریا هەیە، زۆر شت هەیە ڕەنگی شینە پێویستە. هەستا چیان کرد؟ Color Technicolor کاریان زۆر لەسەرم بابەتە کرد. ئەوە بوو هەستان لە جیاتی ئەوە سێری گەرم خەریتەکەی بکەین، هەستان سێدانە بڵین هینیان هێنا، فلیمیان هێنا، سێدانە ڕۆڵی فلیم، یەکێکیان تایبەت بوو بە ڕەنگی سوور، یەکیان تایبەت بوو بە ڕەنگی سەوز، یەکیان تایبەت بوو بە ڕەنگی شین. لە یەک کاتا هەرسێک عدەسەکە، بڵین عدەسەکە هات بەهۆی ئەم، ئەگەر تەماشا بکەی ئەو ئاوێزەیە بینی، ئەو وەکو شوشەیەکە بەڵام مسەلەسە و بە شێوەی هەڕەم تیشکەکان ئەشکێنێتەوە، ینی ئەو یەک لە بڵین لە عدەسەکەوە تیشکێک یەتە ژوورێ، دوای ئەم تیشکە ئەچێ ئەیا بە کێشێ بەو شوشە هەرەمیە، دوو پارچە هەرەمیە کە ئەشکێتەوە، بەشێکی ئەڕات بۆ لای سەوزەکە، بەشێکی چێ بۆ لای سوورەکە، بەشێکی چێ بۆ لای شینەکە. کەوابوو یەک تیشکە بەڵام تۆ ئەی شکێنیتەوە، وەکو چۆن لە ئاوێنە تیشکاتەوەش ئاوا تیشکەکە شکێنیتەوە، یەکی بۆ هەرێکی بۆ خەتێکە ڕات. هەمان ئەو زانیاری کە لە عدەسەکەوە یەتە ژوورێت تەقسیمە بێ بۆ هینی خۆی، بۆ فیلمە ڕەنگیەکان، بۆ فیلمی شین و سوورەکان و لێرە یەک ڕوونکردنەوەیەک بەم کاکە ڕێناز گیان. ئازیزان، کاتی خۆی کە فیلمە گیرا، فیلمەکان لەسەر فیلمی با بڵێن 35 ملیم و 16 ملیم و 8 ملیم، ئەوانەی سینەمایەکان گەورەکان 35 ملیم بوو، دوایی 16 ملیمیش ها، 16 ملیمیش بۆ هەموو کەسێک پێی بوێرێ و زیاتر بۆ تەلەڤزیۆنەکان و بۆ هەنێ ئیشی دەرەوە و ئەمانە و کامیرەکان بتوانرێت بخرێتە سەر شان و بڕوا، دوایی 8 ملیمیش بۆ ماڵانات. بەڵام ئەم فیلمانە تایبەتمەندیەکەیان چی بوو؟ بە negative ئەگیران، کە بە negative ئەگیرا یەعنی کاتێک کە وێنەکەتە بینی لە فیلمەکەیە ڕەنگەکان پێچەوانەی ئەو ڕەنگانە بوون کە ئێمە بە چاوەی بینین لەینە. دوایی جارێکی کە negative ێکی کەیانە گرت، کە negative ەکەی تریانە گرت، ئەو کاتە ئەو negative ە ئەم negative ەیە گرت، ئەبوو بەو زائیدە بەو ڕەنگەی کە ئیتر ڕەنگە تایبەت تەبیعەکەی خۆمان بوو، سروشتەکەی خۆمان. اینجا لەو بینە ئەم ڕەنگانە ئەم فیلمانە ئەهاتن، فیلمە negative ەکان با بڵێن ڕەنگە کران، ئەو سێ ڕەنگەی کە کاک ڕێناز باسی کرد. ڕەنگە کران، دوایی لەوێ لە پرۆسەی ئەوەی کە نێگەتیڤی تریان ئەگرتەوە، ئەوە فیلمەکەی تر یان نێگەتیڤەکەی تر ئەبوو بەو ڕەنگا و ڕەنگە. ئەوە بەس ویستم ئەم ڕوونکردنەوەیە بەم، داوای لێبوردن ئەکەم کاکە ڕێناس. بەڵێ، دەست خۆش بێ. جا کێشەی Technicolor چی بوو؟ ئەوە کۆ بینی کامێرەکەی زۆر زۆر گەورە بوو، های بینی مەسەلەن ئەوەی کە ئێستا بین لە وێنەکە دیارە کامێرەکە زۆر گەورە بوو و لە ڕووی مادیەوە زۆر زۆر گران بوو، یعنی زۆر بە یعنی زۆر زەحمەت بوو کەسێک بتوانێت شەریکەیەک ببێتە ساحێبی کامێرێکی وەها، چونکە تۆ پێویستی بەوە بوو بۆ هەر فیلتەرێک بۆ هەر ڕەنگێک ئینی بۆ دابنی، ئەنجە دوایی دەنگە دەنگی زۆر دروستە کرد. تۆ کە دەنگە دەنگی مەکینەکە ئەخولێتەوە دەنگە دەنگە دروستە بێ سەر لە فیلمەکە ئەن شێوێنێ لە مومەسیلەکانە شێوێنێ، مەجبورن ئەو بۆکسە گەورەی بە دەورا دروستکەن، ئینجا گەرمە بوو ئەبواە فێنک زوو زوو فێنک کرێتەوە، یعنی لە ڕووی عملیەوە زۆر لە بار و گونجاو نەبوو، ینی بەقەر یەک ژوورە بواە یەک ژووری گەوریان بە دەورا دروست کردایە و نەقڵکردنی زۆر قورس بوو. بەڵام لە ڕووی کوالیتیەوە کە ئیشیان زۆر لە سەرەکە لە بەی ڕەنگی شینیشی تێکەڵ بوو، جا شینەکە و سوورەکان نزیکی یەک بە تەنیش یەکەوە دانا، سەوزەکەش بەجارێ ئەم ڕەنگانە کە ئەچوونە سەر یەک ڕەنگە تەبیعیەکەی دروستە کرد، وەکو های بینینەوە لە فیلمی Wizard of Oz، ساحری شاری ئۆس. ئەمە یەکەم فلیمە کە بڵین فلیمی هینە کە ڕیوایی درێژە کە مەمەک گیرا بێت کە نیوەی ڕەشوسپی و لە نیوە بێ بە ملەوەن، ینی بۆ خۆی جۆرێک سەدمەیەکی زۆر جوان و خۆش لە جمهور دروستەکە لە پرچێت دنیایەکی ترەوە. اینجا ئەبینی لێرە ئەم ڕەنگانە ڕەنگی زۆر گەش و زۆر جوانن، بۆ لەبەرەوەی تۆ بۆ هەر ڕەنگێک یەک 35 ملیمی کاملێ بۆ داناوە، ئەنجا و هینی لەسرە بڵین ڕووناکی تەواو وەرەگرێ، ئەنجا ئەو ماتریاڵی کە بەکار هاتووە ماتریاڵێکی زۆر کوالیتیکی بەرز بووە، مەسەەن ئەو مادەی حساسە فیلمە کە تۆ تیشکەکە وەرەگرێت لەو جیهازە گەورەیە تەمەن کەمترین خەوشی تێکەڵە بێت، چکە زۆر جوان ئەو ڕەنگە بە سافیەتە ناوە. لەبەرەوە فیلمانی کە بە Technicolor دروست کراون سێرەکی ڕەنگەکانی زۆر گەشن و تا فترەیەکی زۆر، مەسەن یەکێک لەو فیلمانی کە زۆر زۆر کاتی خۆی نازم 12 ئۆسکاری وەرگرت فیلمی Gone with the Wind بوو، ینی ئەوەی کە بە عریفیان و ذهب مع الريح، بە فارسیان و بر باد رفته، نازم بە هینە بێ بە ترکی بە کوردی نیمانە. فیلمی ذهب مع الريح ئەوەی کلارک گێبڵ و ڤیڤیان لی و هینی دەوری تیابوو، فیلمێکی لە ڕووی ڕەنگەوە زۆر زۆر جوان و هینە پڕێتی لە ئەکشن، پڕێتی لە جوڵەی تەبیعەتی جوان، کە ئێستش کە ئەیبینی هەستەکەی فیلمێکی زۆر زۆر لە ڕووی ڕەنگەوە ڕەنگێکی زۆر تێر و کامڵە. بەڵام ئەمە لە ڕووی دارایی و لە ڕووی ئابووریەوە زۆر سەخت بوو، چونکە هەم وەکو نەقڵ وەکو تەکنیک قورس بوو و پارێکی زۆری تێچوو، لەبەرەوە پێویست بەوە بوو ئێمە خەڵک بە شوێن وەسیلێکی ترا بگەڕێ. ئەوە بوو هین دواتر لە ساڵی ئەزان پەنجاکانە بوو یان لە چلەکانە بوو هین هات ئیستمان کۆداک ئەستا سیستمێکی تری داهانی، سیستمی کۆداک بڵین داهێنەرەکەی بە ناوی کۆداک بڵین ئیسمان کۆداک ئەمەی داهانی، هەستا لە جیاتی ئەوەی کە تۆ چواردانە ڕۆڵی فلیم بێنی هەرەکەی بۆ ڕەنگێک، هەستا بە یەک ڕۆڵی کاملی بڵین 35 ملیمی هێنا، هەر سێ ڕەنگە حەساسەکەی لەسەر بوو، هەر سێ مادەکەی لەسەر بوو و ئالەتی ئەو وەختە تۆ پێویستی بە جیهازێکی بچووکترە بێت، پێویستی و بە لە ڕووی مادیەوە زۆر زۆر هەرزانترەکەوێت و پێویستی بەوە نییە تۆ سێ جار ئەم شتە پشۆیتەوە و نێگەتیفی کەیتەوە، جا یەک جار کارەکەکەیت. کەوا بۆ ئەوەی کە ئیسمان کردی شۆڕشێکی گەورە بوو لە سیستمی ڕەنگە. با بچینە ئەگە بتوانین بچینە سەر ئەو لاپەڕی دواتر. ئەمە ئیسمانە و وێنەکە ئەو دوو نمونەی خوارەوە گەر تەماشا بکەین، بۆن من ئەم دوو فلیمە ئەگەر ببینین، ئەم دوو فیلمە ئەوەی دەستی ڕاست. ڕەنگەکانی زۆر گەش و ینی تێرن، ئەوەی دەستی چەپ ڕەنگەکانی تۆزێک کەمتر تێرن و کەمتر ینی گەشە. ئەوەی دەستی ڕاست ئەوە Technicolor ە، ئەوەی کەوتمان بە سێ سیستم هاتووە، بە شێوەیەکی معقدە بۆیە جوانترە. ئەوی تریان ئەوە سیستمەکەی کۆداکەەوەی ئیسمانە، ئیسمان کۆداکە، ڕەنگەکان تۆزێک کەمتر لە ڕووی quality یەوە بەرزن، بەڵام تەبیعیە، یعنی لە ڕووی سروشتیەوە زیاد تەبیعیە. ڕەنگ ئەوەی دووەمیشان بە هەمان شێوە، ئەمە ئەم بەشێن فیلمە هندی خوارەوە، بەشی ئەم لایەن بە Technicolor بەو شێوەیە جوان و وازحەیە، بەڵام ئەمکانێکی زۆر زۆرەوێت. ئەمی تریان بە شێوەی ئیسمانە، بە شێوەی کۆداکە، یەک پارچەیە و لە ڕووی تەبیعی ترە، بەڵام هونەری و ڕەنگسازی کەمتر ڕەنگەکانی تێرە. تاوان ئێستا دوای ئەوە پێشکەوت لەو بابەتی بڵینەوەی ئیسمان پێشکەوتنی بەخۆیەوە بینی و زۆر گۆڕانکاری تری تیاڕوە، بەس لە سەرەتاکانە بە ئەندازەی ئیسمان، بە ئەندازەی Technicolor بەهێز نەبوو، بەڵام لە ڕووی مادیەوە تەبەن باشتر بوو. ئەجا تەبەن ئێستا پێم خۆش بوو باسی ئەوە بکەین تۆزێک بچینەوەینی دووەم. ئێمە نەوعێتی فیلمەکان کە ئێستا باسمان کردمان، 8 ملیمە هەیە، 8 ملیمی سوپەری هەیە، 9 ملیمە هەیە، 16 ملیم. ئەمانە ئێستا تۆ باسی کرد، ئەکسەری 35 ملیم بەکارێت، چونکە 35 ملیم شتێکی ستاندار بوو تا ماوەیەکی زۆر بەکار هات، بەڵام دواتر 70 ملیمیش داهات و ئایماکسی 70 ملیمی کە دوو ئەوەنەی 35 ملیمیە. تەبەنەوە ئللا لە بڵین لە دوا ینی quality یەکەی بێ ئەندازە جوانە. هیچ تا ئێستا هیچ شتێ لە سەر و 70 ملیمەوە ئەنداز جوان نییە quality یەکەی، چونکە دوو ئەوەنەی 5 ملیمە بێت و حتا تۆ ئەو وێنەی ئەو گرتەی کە تۆ بە 35 ملیمێگەی گری، ئەو دیقەتە تۆ بە 75 ملیش هەمان ئەم دیقەتاگری، بەڵام بەو گەورەیە کە عرضیەکەی لە ڕووی عرضەوە ینی زۆر وردبینی و تەفاسیلی جوان پیشانەیە. ینی ئەو فلیمانی کە بە 70 ملیمە گیرە، فیلمێکە لە ڕووی تەکلیفەوە، لە ڕووی تێچوونەوە زۆر زۆری تێچێت، بەڵام quality ەکەی زۆر زۆر هینە زیایە، زۆر بەرزە. حتا بۆ منێ سێمە بۆ کامێرەی بۆ منەوەی ئێمە 8 ملیمی ئەگەر لە مستەوای دیقەتە لە مستەوای 4K یا بێت، 4K ی کامێرەکانی ئێمەیا بێت، ئەو وەختە تۆ 35 ملیمەکە و مەسەەن دوو ئەوەنەی بێت، بەڵام 70 ملیمی لە مستەوای 18 K یە. یعنی تۆ تا سێمە لەوانێت لە 4K یان 8K تێنەپەڕانی بێت حتا دیجیتاڵیش، بەڵام ئایماکس و 70 ملیمی ئایماکس 18 K یت، 18 K ینی 18,000 ئەوەنە حسابی کە چەند پیکسڵ هینەکات. لەبەرەوە بێ لە فیلمە زۆر گرانبەهاکانە. لەم ئەخیرانە فیلمی ئۆپنهایمەر دەرچوو کە ئێستا یەکێکە لەو فیلمانی کە لەم فترەیە مانگی ڕابردووە یەکێکە لە فیلمە هەرە گرنگەکان کە ئێستا ئیشەکە و ئەرزەکە. ئۆپنهایمەر بەم سیستمی هەفتایە گیرا، هەفتای ئایماکسە گیرا، بۆیە quality و هینێکی زۆر زۆر لە ڕووی ڕەنگەوە، لە ڕووی quality یەوە زۆر زۆر بەهێزە. ئەوە هەر بۆ معلوماتێکی هین بوو، ینی کە هەتا ئێسش فیلمی roll بەکارە هێنرێ، ئەوە نییە بڵێ هەمووی بۆ بە دیجیتال. ئەگەرچی ئێستا فیلمی دیجیتال بۆتە ینی باو بڵین خۆی سەپانووە، بەڵام ئەو فیلمە گرنگە مهمەکان نووسەنەوە ئۆپنهایمەر بەو فیلمە گیراوە، بە فیلمی نەگیراوە. بەڵێ، ئەوە من یەک بۆچوونێکم هەیە کاکە ڕێناز گیان. تۆ سێرکە ئێستا ئەو فیلمانەی کە لە ئێمە لە کوردستان ئەیگرن، زۆربەیان بەم 4K یە ئەیگرن. تۆ سێری ئەم سایزەکە، ئەم قەبارەیەکە، 4K لەگەڵ 35 ملیم لەگەڵ 70 لەگەڵ ئایماکسی 70، بزانە چەنی فەرقە. ئێمە چەنێ هێشتا یعنی لەگەڵ ئەوەی کە ئەم تەکنیکەش بەکارێنین. چەندێ لە دواوەین. ڕاست. کە لە دواوەین من مەبەستم ئەوە نییە با بڵێین ئێمە خۆمان بشکێنینەوە، نەخێر ئێمە چونکە لە سەرەتاین هەر ئەمەش پێی ئەوێرین، هەر ئەمەشیان پێ ئەوێرین. بە 35 ملیمەکە تا ئێستا ناوێرین، چونکە 35 ملیمەکە کێشەی تریشی زۆرە و لەگەڵەوەشە 70 ملیمەکە خۆی و IMAX ەکە، ئەوە IMAX ەکە هەر زۆر گرانە لە دنیاە، لەوەیە چەند فیلمێک ئەو ئیشە بکاتە گینا زۆربەی ناتوانن بیکەن، چونکە کامیرەی IMAX هەر خۆی یعنی بێ بەکرێ بیگریت، کڕین نییە من و تۆ بتوانین بیکڕین و بێن یا با بڵێن حزبێکی کوردستان دەوڵەمەنێکی کوردستان بێ بیکڕێ و بەکاری بێنێ. ئەی فیلمەکەی چی لەکەی؟ ئەی چەندێ لە فیلمەکەی بەکارێنی؟ ئەمە عەرزەکەی شوێن عەرزەکەشی هەتا عەرزی تایبەتی هەبێ. بەڵێ تێچووەکەی زۆر زۆرە، زۆر یعنی کۆمەڵێ تایبەتمەندی خۆی هەیە. اینجا ئەوە بۆیە ئەوەیان جیایە لێمە ناوێرین، بەس ئێمە با خۆمان بزانین ئێمە لە چی ئاستێکین. بەڵێ فەرموو، زۆر وەختە نەگرم. باشە، ئینجا با بچینە سەر بابەتێکی ترەوە. بۆ بۆ هینێک بوو ویستم پیشانی بین کە چەندێک دیقەتی ئەو فیلمانە ئەو ماتریاڵی بەکاریشێنی کاریگەری هەیە لەسەر دیقەت و چاکی فیلمەکە و جوانی فیلمەکە. هەمووشی ئەوەش تەبەن بە پارەی زۆر و بە ئیمکاناتی زۆر و بە تەکنیکی زۆر و بە مختبەراتی زۆر و ئەوانە ئەکرێت. یعنی تۆ ئەو فیلمە هەر تەنها تەسویرکردنەکە نییە، ئەی دوای کە ئەی شۆیتەوە ئەوەش شتنەوەکەی بڵین ئەو مختبەرە کە تەبعیەکە ئەو جیهازەی عەرزی پێەکەی ئەو شاشەیە کە نیشانیە دەی، ئەمان هەموو کاریگەری لەسەر ئەو ڕەنگانە ڕەنگەکانە گۆڕێ. ئەو ڕەنگەی تۆ لە کامێرەکە تا بینیتە لەوانەیە لە کاتی چاپکردنا شتێکی تر دەرچێت. لەبەرە بێ بزانرێ بێ ئەو کۆمپانیایی کە هەڵە سێپی بەپێی ئەو ستانداردە زانستیانە کارێکی لەسەر بکە. بەلە زۆر جاری پێشوو فریان نەگوتین کاک ئاکۆ پرسیارێکی کرد لەسەر مەوزوعی کاک ئاکۆ عەزیز، وتی color correction و color grading ئەو جیاوازیە چییە؟ چکە زۆر جار ئەو فەرقە ناکەین چکە لە یەکەچن ڕاستە. بەس من تەبەن فریانە گوتین وەڵام بینەوە، بۆیە من ئەم پرسیارە لەوانەیە بکرێ. ئێمە تەبەن بۆ مەوزوعی color grading لەگەڵ color correction color کۆمەڵی ماتریالمان پێویستە. سەرەتا تۆ پێویستی تۆ شتێک لە بابەتی color correction ا چییە؟ تۆ پێویستی بەوەیە تۆ بارودۆخێک و ئەجوایەکی کامل دروستکەی بۆی ئەو ڕەنگە بتوانێت بە شێوەیەکی گونجاو لەسەر لە دیمەنەکە لە گرتەکە دەرکەوێت. پێویستی بە ماتریاڵە زیاتر، color correction زیاتر شتی ماتریاڵین، ئامادەکاریە. مەسەرەن ئەو فلتەرانەیە، ها ئەو فلتەرانە کە ئێستا دامناوە ڕەنگانەوە فلتەرەکانن، ئەو light ێ ئەو light ێ ئەو background ێ کە لی شتەکان ماتریاڵەکەن. مەسەلەن توزانم هینی ئەمەی شاشەکەی شاشە سەوزەکەی پشتەوە green screen ە، مەسەلەن blue screen ە، ئەوانە ئامادەکاریانن کە تۆ لە color correction ا پێویستی و پێ بێت. ینی فیلمەکە هەمووی کۆمەڵێک تۆ ماتریاڵە پێویستە، ماتریاڵی ڕەنگی، ئەوانە ئامادەکارەکانی بۆی تۆ بتانی بۆ منە continuity شتێکەیە پێوترێ continuity لە فیلمایە لە درامایە لە هەر شتێکە تۆ پێویستی بۆ هەیە هەمان ڕووناکی و هەبێ، هەمان ئەو ڕووناکی کە لەم بەشەیە هەتە لە بەشی داهاتوە ڕووناکیەکە کەم و زیانەکە، یان گەر ڕۆژێکی تر تەسویری کردەوە هەمان جلوبەرگیان هەبێ، هەمان دەم و چاویان میکیاجیان هەبێ. خەلەلی وا زۆر جار ڕووی یاوە continuity تیانە بۆ مەسەلەن نمونە زۆرە، هەتا فیلمی زۆر گەورە هەیە ڕۆژێکی تر تەسویر کراوە ئەو تەسویرە ئەو ڕەنگەی تری ڕەنگێکی تری پیشان داوە. کەوا بوو تۆ لە color correction ا بێتەوە ئامادەکاریانەوە هەبێ. لە مەسەلەی color grading ە، color grading زیاتر تۆ ئیش لەسەر software ە، ئەو software انی کە تۆ ڕەنگەکان چاکەکەیت، دوایی دێیت مەسەلەن بەپێی پێویستی دیمەنەکە زیاوکەمی مەسەن ئەو ڕەنگە ئەو tone ە سوورەکە تایەتی مەسەن تا چ ڕادەیەک ئەبێ هاوشانی دیمەنەکانی تر بێت. یعنی یەک tone ی عامەی بەسەر تەواوی فیلمەکە کە جیاواز نەبێت، ها ناڕێک نەبێت لە ڕووی هارمۆنیەتەکەی تێک نەچێت. یعنی ئەوەش زیاتر کاری software یە color grading و مەسەلەن زۆر بەرنامە هەیە color grading ەکە وەکوی ئەدۆبی یا وەکو داڤینشی، ئەوانە بەرنامن کە بەرنامەی color grading ن توانین تەمرین لەسەرکەیت. مەسەن دیمەنێک بێنیت بە چەند جۆرێک دەستکاری value ی ڕەنگەکان بکەیت بە دەستکاری قیمەت بەهای ڕەنگەکانەکەیت ئەهێنیتە خوارێ هینتە سەرەوە. ینی بابەتێکی قوڵە ئەوە color grading خۆی بڵین software ەکان هەرەکی بنەوە هەیە software ی وا هەیە بڵین وەک کۆمەک ئێسامان ڕسمی ئەم مناڵە ڕسمەکە خۆیە هێنێت بە وەکو شتێکی manual ی تۆ زیا و کەم یەکەیت و هەتا بزانی ئەو عەدەدە ئەو گەیەنێتە ئەو ڕەنگەی کە خۆت ئەتەوێ یان نە. هەنێکی تر هەیە تۆزێ زیاتر وەکو خەتی بەیانی و وەکو ڕاضیاتیە value ەکەیەتیەوە بە شێوەی خەت و خطوتی بەیانی کاری لەسەرەکەیت. ئەوانە هەمووی جۆرێکن چەند جۆرێکن لە color grading. ئیتر بەم شێوەیە مەسەن تۆ هەر فیلمێک دوایی دێنە سەریەوە مەسەلەن لە هەر فیلمێک پێکاتۆ لە کۆمەڵێک هەر گرتەیە کە تۆی بینی کۆمەڵێک لە کۆمەڵێک پارچە ڕنگ پێکاتۆ پارچە بۆیاخ پێکاتوە تۆیت palette ی بۆ دروستەکەی palette ی ڕەنگی ئەوە دوایی دێنە سەری کە بابەتێکی زۆر گرنگە ئەبێ مەسەن فیلمساز بۆ هەر لقتەیەکەیکا palette ی ڕەنگی فیلمەکەی ئەو گرتەیە لەبەر چاو بگیرێ و palette ی زیان نەکاتە ناوی عادەتەکەی خۆی. با بچینە سەر بابەتێکی تر. ئەویش هەر ئامادەکاریکی گرنگە مەسلەی white balance ە. خۆی white balance چییە؟ مەوزوعی ینی حرارەتی ڕەنگیە. چۆ هەر ڕەنگێک بۆ خۆی پلەی گەرمای هەیە. پلەی گەرماکە لە ڕووی quality ئەو شەپۆلانە ئەگۆڕێ بۆ ئێمە. یعنی ئێمە بۆ نمونە ڕنگ ناومانەوە هەنێک پێڵێن ڕەنگی سارد هەنگێک پێڵێن ڕەنگی گەرم. ئەو ڕەنگانی کە لە بەرەو شین ئەڕوات ئەوە ساردە. ئەوی تریش بە بەرەو گەرمی ئەڕواتەوە بەرەو سوورە ڕوات. ئەو یەکەی کە پێ بژێرە پێڵێن کێلڤین یعنی دەرەجەی حرارەتی چۆن لە ئێمە دەرەجەی حرارەتی سێلسی هەیە سێلسیەس دەرەجە حرارەتی فەرەنایت هەیە دەرەجە حرارەتی سەدی هەیە دەرەجە حرارەتی کێلڤین بەوە پێورێ. White balance ئیشی چییە؟ کات ئیشی ئەوە کات ئەو عدەسەیە ئەو هینە ئەهێنێتە سەر وا ئەکات کە ڕەنگەکان ڕەنگی سپی ئەەکەیت بە حدێکی ستانداردێکی وەسەت لە بینی گەرم و ساردە. کامێرەکە لەو ئەساسەوە یەت ڕەنگەکان تەسویرەکات. یعنی نە ئەوختە ئەگە تۆ سپیەکە و ڕێک بێت سپیەکە و مەزبوط بێ کەوابوو ڕەنگە سوورەکان و ڕەنگە گەرمەکان و ڕەنگە ساردەکانیش بە هەمان شێوە هینەکەن بە شێوەیەکی ڕێک و بە شێوەیەکی balance بە هاوتایی لە وێنە تەسویرەکە دەرەکەون. ئەو عادەدەی کە دانراوە مەسەڵێ لە بینی 5600 پێنج بڵین 5000 بۆ 6000 کەی کەلڤین ئەوە white balance ی پێڵن. بە دەقیقی لێرە کە بە ئیشارەمان پیاوە 5750 کێلڤین ئەوەی ناوەڕاستیان ئەم وێنەی ئەم شەپۆلە ئەبینین ئەوە طبیعیە. ئەوەی لای چەپ 4500 کەیەکە هەستەکەی ساردە. ئەوەی لای ئەو لا گەرمە حوت و پێنسەکە کەمە. تۆ وەسەتەکەی لە بینی 4000 و لە بینی 7000 5000 وەرەگری وەسەتەکەیەتی. ئەو لای خۆ مەسەلەن چون وەرەخ وەرەخێکی سپیانە خسە بەردەمی عدەسەکە و white balance ەکە ئەنجامەدرا. ئیترەوە خۆی لەوێ حسابیە کرد کە ڕەنگی سپی ئەکرد بە ستاندارد بۆ ڕەنگەکانی تر و لەسەر ساسی ئەو ڕەنگە سپیە ڕەنگەکانی تریش ئاهاتە ناوەوە. یانێگە ڕەنگێکی تر بهاتایەتە ناوەوە تۆ white balance ەکە لەسەر بکردایە ئەو کامێرەی ئەو تەسویری تۆ یا تاریک دەرەچوو یا زۆر ڕووناک دەرەچوو. برەو ئەو white balance ە ئەگەر چی ئێستا زۆر جار ئۆتۆماتیک خۆی ئەیکا جیهازەکان بەڵام هەمیشە ئەڵێ white balance بکەی باشە چونکە زۆر جار احتیمال هەیە ئیشکال دروست کاتەوە جارێکی تو. ئەو وێنەی خوارەوە هەر خۆیان لەم لاپەڕەیە وێنەیەکمان هەیە. نازانم ئەگەر جوان دیار بێ حەزەکەم بزانم یا ئەگەر هاوڕیانێک لە ژوورەکای بینن ئەم دوو وێنەیە کامیان دقیقترە و کامیان white balance ەکەی دقیقترە. تۆ کاک سەرکەوت دەتوانی بیبینی کامیان بەهێزترە؟ White balance ەکە ینی مەزبووترە؟ یعنی حەزەکەم کو هەتاگە کەسێک بیبینێ وەڵامێک بڵێ هینی کات بیبینێ وەڵامی باتەوە هاکەم بۆ بنووسێ. بەڵێ لە دەستی ئەوەی دەستی چەپ white balance ەکەی تەواو نییە، ئەوەی دەستی ڕاست white balance ەکەی چاک هینە، ئەنی بە چاوی بینین. لەبەر چی؟ لەبەرەوەی contrast ەکە باشترە بینرێ. Contrast ی مەسەرن هەورەکە ئەگەر تەمەشا بکەیت، سێبەری هەورەکە بەهێزترە، ئەوی تریان سێبەری ئینەکە ئەو کاسمان لێ لای چەپ، بەس نەخۆی لای ڕاست ئینەکە ئاسمان. بۆچی؟ لەبەری contrast ەکە زیاتر دەرەکەوێت لە white balance ا زیاتر. ئەگە white balance ەکە و مەزبوط بێ، contrast ەکە زیاتر دەرەکەوێت. جا سێری ڕەنگەکانی تریشکە، مەسەن هەتا ئەو سپیەکەی ئاوەکە سافترە. ئیشی white balance چیە؟ تۆخەکان تۆخترە کات، کاڵەکان کاڵترە کات و بینەکەشی بە حەقی خۆی ئەو graduate ەکەی کە یاتێ ئەو بەو مەرحەلەیە، مەرحەلەکان باشتر وازحتر بینرێ. ئەگە بچینە تر نمونەی تر زۆرە، توانی خۆت تەماشای بکەیت. ها مەسەن سەیری ئەم دوانە بکە، ئەوەی لای ڕاست هات زیاد هەستەکەی white balance ەکەی بەهێزترە تا ئەوەی لای چەپ، چۆی لای چەپ گەرمە، ڕەنگی گەرم زاڵە، بەس ئەوەی لای ڕاست گەر ڕەنگەکان هاوتان، یعنی نە گەرمە نە ساردە، شوێنی گەرمی حەقی خۆی پێیاوە. ئەمەش چەند جۆرێک لە فیلتەراتی ئینن ناویان هەیە بۆ white balance ەکان، توانین تەمەشاکەی زیاتر تیت. ئەو تەنگستن هەیەەوە زۆر مەشهورە، شینە زیاتر وەک وایە بە گڵۆپێکی شین هین کرابێت. فلاش هەیە کە مەسان گەر وەک وایە کۆ چۆن لە فلاش لە یابێ. Shade هەیە ئەونی سێبەرە. Daylight هەیە. ینی ئەگەر تۆ ئەم شتانە ئەگەر بڵین ئەگە بە daylight بیکەی بەو شێوە white balance ەکەی تۆ ئەم بە توێ پیشانی بی ئەمە کاتی بەیانییە، ئەوی تر مەسەلەن کاتیکی درەنگترە، ئێوارەیە مەسەلەن، یان گوڵپ کتیا بەکار هاتووە یان لە ژوورەوەیە. ینی white balance ەکانیش خۆیان تۆ توانی بە پێی ئەوەی کە خۆت ئەتەوێت دەستکاری white balance ەکە بکەیت، بتەوێ بە عددێکی بیتێ بڵێ بەم نەوە، یان بە soft لە software ەکە تا تاریکی بکەیت، ڕووناکی کەیتەوە، بە پێی ئەو پێویست ئەوەی کە خۆت ئەتەوێ. ینی ئەگە بچینە سەر کاکە ڕێناس گیان، با دوو پرسیاری برادەرانەیە بیخەینە ڕوو بۆی لەگەڵمانە هەر بەردەوام بن، گە بەگەرم و گوڕی وانە بێتەوانیش بێتاقەت بن. کاک عوسمان ئەڵێ فلیمی 4 ملیم هەیە، زۆربەی زۆری ئەرشیفەکانم لەسەر 4 ملیم تۆمار کراوە. کا عوسمان من نەمبینیەوە، نازانم کاک ڕێناس ئەگەر بیست بێت یان شتێک. فلیمی 4 ملیم کە عوسمان مەبەستێ، ینی فلیمی تۆ VHS ئەڵیت یان مەبەستێ فلیمی سینەمایی ئەوەی کە بڵین شانەکانی تایە، فلیمی 35 ملیموانە کە بە شانی تایە و کە بە جیهازی ئەرزی هین کرێت تۆم بەس ئەلم فلیمە یان بەس VHS وانێ؟ من چونکە ئەوەی کە بینیومە ئەمەم بینیوە، ئەمانەم بینیوە. من ئیشم بە 8 ملیم کردووە خۆم، بەس بە 16 نەم کردووە. بەڵێ. 16 و 35 نەم. بەسی ڤیدیۆ بێ سیستمی. ئەبێ ئەوە بێ، نازانم. ڤیدیۆ بێ. بەڵێ، ئەبێ ئەوە بێ. وەلحاصل با بێنە سەر هینێکی کاک بابان، ئەڵێ بەڕاستی ئەم بابەتە من زۆر ئەترسێنێت، مەبەستم ئەم کامیرە تازانەیە، خۆی دیارە auto color. بەڕاستی ئەم بابەتەم باشە ناکرێت پشت بە ئەمە، من لێرە لێم تێک چوە، پشت بە بەسترێت بە ئەم کامیرەتا دیارە کە تەواو من لێرەوە لێم تێک چوە، با لەم لاوە بیخوێنمەوە. ئەڵێ بەڕاستی ئەم بابەتە من زۆرە ترسێنێت، باشە ناکرێت پشت بە auto color ببەسترێت، مەبەستم ئەم کامیرە تازانەیە، خۆی دیارە کە فیلمێکی مێژوو یان خۆشەویستی یان ئاکشن ڕەنگی دیاری کراوە، یان ئامۆژگاریتان چییە؟ من ئەلبەتە ئەگەر ئەو auto color حەلی هەموو شتەکان ناکا، بەڵام ئەتوانین بڵین وەک خۆت باسیەکەی، بۆ نمەگە تۆ فیلمەکە و مێژوویە، ئەبێت تۆ ئەجوایەکی مێژووی بۆ دروستکەی. ئەو ڕەنگانەی لە پێت بڵین لە هینەکان لە بەکاری هێنیش حتمما شتی مێژوویە. تۆ ناتوانانی ڕەنگی زۆر کراوە و شادی شاد بەکاربێنی بۆ شتێکی مێژوویی. طبعا خۆت ئەو وەختە خۆی چی پێڵێن، ئەو وەختە تۆ زیاتر تەرکیزەکەیتە سەر ڕەنگ وەکو ماتریاڵ، وەک ڕووناکی، وەک ماتریاڵ، دوایی دەیتە سەر مەسلەی بابەتە سۆفتوێریەکە. تەسەورەکەم تۆ جەناب لە ئێسۆ بڵێن ئەترسیڵێ وەکو ئەترسم وەکو لایەنی سۆفتوێرەکەم نەتوانم حەقی خۆی بەمێ. سۆفتوێر هەمیشە دەستکاری ئەکرێت، بەڵام بنیاتی خامە، شتە ئەسلەکە، خامەکە مهمە. تۆ بۆ نمونە ئەو ڕەنگەی بەکاری هێنی لە تەواوی ئەو دیمەنەیە، ئایا تا چەند هاوتای فیکرەی بابەتەکەی تۆیە؟ ئەنجە دوایی ئەگەر بێت و زیاتر وەکو لایەنێکی جەمالی لە سۆفتوێرا تۆزێ کەم و زیای پێبەی ئیشکالێکی وا نابێت. بەڵام ئیشکالی گەورە ئەوەیە تۆ بۆ منە تۆ باز لە بابەتێکی هەیەجان و زەخم و هینکەیت، بەڵام بیت ڕەنگی مەسەن ساردی بۆ بەکاربێنیت، یان ئەو ڕەنگانە بەکاربێنی کە ڕەنگی خۆش خۆش خۆشی بۆ بەکاربێنی، یا تۆ بتەوێ بە لە شوێنێکی باز لە بابەتی تاریکی یەکەیت، بەڵام ئەو تاریکی و قوڵی و ئەو تۆنە ڕەشانە، ئەو تاریکیانەی خۆتی پێنی و حاڵەتە ترسە پیشانێ. ئیشکالەکە ئەلەوایە، ئیشکالەکە لەوانە تۆ سۆفتوێرەکان تا چەندێک خزمەتی چۆ تۆ نابێ احتیمادی گەورە لەسەر سۆفتوێر بێ، تۆ زیاترە بێ احتیمادی گەورە لەسەر هەموو شتەکان، دەڵبەتە وەکو تەمسیل، سیناریۆ، ئەوانە، بەڵام کۆ ڕەنگیش احتیمادی گەورەوە بێ لەسەر شتە ماتریالیەکان بێ، لەسەر ڕووناکی بێ، لەسەر ڕەنگی دیکۆرەکە بێ، ڕەنگی جلوبەرگەکە بێ، ڕەنگی میکیاج و ڕووناکی سەردەم و چاو، شتەکانی تر، ئەوانە ئەو ئەجوا بۆ خوڵقێنن. کاری سۆفتوێر تەنها ڕتوشێکە، شتێکی هینە، شتێکی ینی اعتماد زۆر نەکەیتە سەر سۆفتوێر بۆی تووشی ئەو ئیشکالە نەبیت. بەڵێ، کێ پرسیاری تر هەیە یا بچینە سەر بابەتێکی تر؟ بابەتی نوار. عوسمان بەس ئەڵێ کامیرەی 4 ملیم، نازانم کامیرەی 4 ملیم کامەیە، من هەر نەمبینیوە. ئەبێت نازم کامێرێکی 4 ملیم پچکۆل، شتێکی پچکۆلە هەبوو جاران، نازام ئەگەر مەبەستی ئەوە بێت. نازانم. بەس ئەوە من پێم وابێ ینی هینە ئەو شتە، نازانم مەبەستی ئەوە بێت، شتێکی وا هەبوو، بەس وازم بۆ 4 ملیم نییە. من شتی پچکۆ پچکۆلە هەبوو، بەڵامەوە زۆر زۆر بابەتێکی ئامەتور بوو، نازم من نازم نەم دیوە. کاوسمان خۆ من و کاوسمان لە دێر زەمانەوە هاوڕێ یەکین، ئەم بابەتەی باز نەکردوە، نازم باسی ینی باسی کرو ئەرشیفێکی دەوڵەمەنی هەیە، بەس ئەگام لەم 4 ملیمەی کە عوسمان نیەوە، دوای مەگە دوای بۆمان باس. ئەبێ سوودی لێوەرگری نێمە. با بێنە سەر ئەمەیان وە نییە نوار. نوار ئەوە بڵین جۆرێکە، ژانرێکە خۆی چۆنەڵی فیلمی هینمان هەیە، فیلمی کاوبۆی و فیلمی وێسترن و فیلمی ئەوە، فیلمی ئەکشن و ئەوانە. زیاتر وەکو لایەنە ڕەنگەکەی نوارم هەڵبژار. نوار شتێکە زیاتر، نوار خۆ ینی تاریکی، ینی ڕەش، ینی ئەوە نییە کە ئەچیتە ناو قاعەی سینەماوە، تۆ ئەچیتە ناو نوارەوە بۆی بتانی لە ناو نوارە ئەچیتە واقعێکی ترەوە. کلمەکە وزم فەڕەنسیە. لە ناو ئەجا ئەو شتە و ئەو دیمەنانە کە عرض دەکرێ و دێت بۆت لە ناو تاریکیا زیاتر ئەو بابەتە ئەو کاریگەری لە تۆکە. ئەگەر کاریگەری تەلەفیزۆن بۆ کەمترە لە کاریگەری ساڵۆنی سینەما، یەکێک لە هۆکارەکان وێت تۆ لە ناو دەست تەلەفیزۆن تۆ ڕووناکیە ئەبینی. زۆر جارها کە مناڵ بووین ئەگە فیلمێکی خۆش وایە گڵۆپەکانمانە کوژانەوەمان ئەمان کرد بە سینەما، بۆی تەرکیزەکەمان هەمووی چێ سەر سینەماکە. جا نوار ئەو دەورەی بینی. تاوان پێشتر لە شانۆیا هەبوو، چکە شانۆش بە تاریکی تۆ لە ناو قاکە تۆ تاریکی تو ڕووناکیەکە ئەبینی زیاتر کاریگەری لێک. جا ئەم حاڵەتی ئەم ژانرە لە فیلم زیاتر بۆ فیلمی بەڵێ ئەوە کاک بابان ئەڵێ بەڵێ فەرەنسیە. بەڵێ ئەو فیلمانی کە زیاتر ترسی تیا بوو، ڕعبی تیا بوو. crime ی تیا بوو، بڵین تاوانی تیا بوو، ڕەشێک، ینی تەرکیزیان لەسەر ئەم نەوە فیلمانە هەبوو، فیلمی پیانە و ژانری noir. لە ڕووی گرنگی لە بابەتی ڕەنگەوە، تەبان من بابەتەکە noir نییە، باسی noir ناکەین وەکو هین بڵین وەکو ژانرەکە، من باسی بەس ڕەنگەکان یەکەم تەرکیز ئەکرا سەر ڕەنگی ڕەش، چونکە ڕەش کاتێک تۆ تەوێ ئەبێ حەقی خۆی پێبی. لە بینی ڕەش و سپیە چەندین tone هەیە. ئەو tone انە بڵین کێمە پێڵین لە ڕەساسیەوە بۆ خۆڵەمێشی و بۆ قەترانی و ئەوانە کۆم، هەتا ڕەش کۆی خۆی کۆمەڵێک مەرحەلەی هەیە. تەرکیزەکە لەسەرەوەیە کە تۆ بێ ئەم ڕەشە زۆر هینی لەسەر بێ، ینی زۆر بتانی حەقی خۆی پێبی. بۆ ئەو حاڵەتە کە مەسەنەمان هاتن light ێکی زۆر جلوبەرگەکانە بواە وابێت دیار بێت، چونکە تۆ ڕەنگ نییە، هیچ ڕەنگ نییە، یانی تۆ گەر جلێکی سوور و شین وانە هەرچێ هەر ڕساسی دەرەکەوێت، ینی کەوابوو بواە تەرکیز بکرێتە سەر هەموو تەفاسیلێکی ئەو گرتانە، چونکە تۆ لە ئەخیرا تۆ دوو ڕەنگە هەیە، ڕەش سپی هەیە. لایەنی ڕەنگی چۆ فیلمی noir لەگە فیلمی ڕەشوسپی ئاسایی فەرقەکەی ئەوەیە کە تۆ هینی تۆ فیلمی ڕەشوسپی زیاتر ئیش لەسەر ڕووناکی زۆرتر تیا دەورەبینەوە، تەمسیل و لایەنی تەمسیل لەبێ زۆر بەهێز بێت، چکە تۆ بۆ من چارلی چاپلین تۆ بۆت گرنگ نییە بە ڕەنگە یا بە بێ ڕەنگە، لەبەری تۆ تەمسیلەکەی ئەوە بەهێزە، بابەتەکەی ئەوە بەهێزە، ینی تۆ وەکوایە تۆ تەماشای عرضێکی شانۆیی بکەیت بەڵام لەسەر شاشە. ڕەنگ وەکو لایەنێکی یاریدەدەر نییە بتوانێ زانیاریەکانی پێ بگەێنێت وەکو بەشێکی زان. کەوابوو تۆ بێ تەرکیزکەیتە سەر چی؟ تەرکیزی سەر تەمسیل، تەرکیزکەیتە سەر گرتەی ئەم shot ەکان، close شتەکان کە ئەیکەیتە سەر و تەکنیکانی کە کامێرا ئەیکا، حەقی خۆی ئەبێ پێبی، چکە تۆ ڕەنگ نییە. کابوو کە تۆ ڕەنگ نەبوو ئیمکانیەتەکانی محدودە، کابوو تەرکیزەکەیتە سەر شتەکانی تر، تەرکیزەکەیتە سەر پێڵێن بە عەربی ئەڵێن وروژێنەرە، بڵێن ساخیبە، تەرکیزەکەی سەر ئەو دیمەنانە بووی کاریگەریەکە ئەوەندە بەهێز بێت، وروژێنەر بێت. حتا ئەگەر تۆ سری تیپۆگرافی و نووسینی سەر شاشەکەش کەیدە ها، کەمە زیاتر اختصاصی منە، لایەنی گرافیکەکەشی زۆر زۆر جیاوازە، ینی لایەنە گرافیەکەشی نووسینەکان هەمووی هینن وروژێنەرن، سپیەکی ڕوود لەسەر ڕەشێک بۆی دەرکەوێت، جا بێ حرەکەی تایە نووسینەکان. ینی ئەم ژانرە لە ڕاستە گرنگ بوو بۆ سەردەمی خۆی، چکە ئەبواە بە ئیمکانەتێکی محدود تۆ بتانی پامێکی زۆر گەورە بگەێنی. لە بابەتێکی تر هەیە sepia، ئەمە زیاتر لە بڵێن هەر هەمان لە زیاتر لە software ی شا هەیە. تۆ ئەو هەنێک دیمەن هەیە پێویستە tone ێکی پێبی، tone ی قاوەیی و پرتەقاڵی، ئەو tone ە گەرمانە، tone ێکی خۆڵی، خۆڵ، ڕەنگی خۆڵ، ڕەنگی خاک پێویستە پێێت. ینی بۆ هەنێک لە دیمەنی مێژوویی، لە دیمەنە مێژوویەکانە حتمما بەم جۆرە تەسویرە کرێت، یان ئەو دیمەنانی کە باز لە وشکایی و باز لە سەحرا و بازەوانە خۆی ئەبێت تۆ tone ە sepia نە زۆر ئیش پێ بکە. من هەموو ڕقەمی هەیە و عدەدی هەیە، هەر tone ێک عدەدی خۆی هەیە، ینی و ئەو عدەدانە تۆ گەر هەموو یەگەر بن لە software ەکە هەمووی لەبەر چاو بێت تووشی شکال نابیت. ینی ئەو دیمەنانی کە پێیەکریت بڵین تۆ توانی یەک tone ی، بەداخەوە من ئەم لەم شوێنە کە ئێستا قسەی تیاکەم تۆزێ ڕووناکی کەمە، تقریبا ئەڵێ منیش لە tone ێکی sepia بەسەر ببورن منەوە. ڕێناس، یەک دوو برادەرمان باسی noir ەکەن، اینجا با تێنەپەڕین لەم کاتەیە پرسیارەکانیان یان سەرنجەکانیان بخوێنینەوە. با بڵێین لینا خان ئەڵێ ئەڵێ ئایا noir بیانوویەک نییە بۆ گەورەکردنی فیلمی ڕەش و سپی چونکە ئەکرا بە ڕەنگی تر بێجگە لە ڕەنگی ڕەش و تاریک فیلمی noir دروست بکەن؟ ئەمە بەڵێ وەڵام بەمەوە یا پرسە وەڵام بەرەوە. نەخۆی خۆی ئەویش جۆرێکە لە ڕەنگی ئەو لە ڕەش و سپی، بەڵام بۆ ئەو سەردەمەوە بووە، یعنی ئەو سەردەمە فیلمی ڕەش و سپی باو بووە. ڕەنگە گەر لەم سەردەمە تۆ بتێ بابەتەکە وەکو بابەتێکی crime و ئەوانە پیشانبەی بە ڕەنگ ئەکرێ، بەڵام حتمما ئیسیفادە لە تەکنیکی noir ەکەیت، لەبەرەوەی چییە؟ تۆ ئەتەوێت جەوێکی تاریکی پێبیت، جەوێکی ترسی پێبی، جەوێکی نادیاری پێبی. ئەنی هەموو فیلمە ترسناکەکان هەستەکەی زۆربەی تاریکن. فیلمی ترسناک لە هینا ڕوونایە، ینی ئێمە ناتوانین قبولی ناکەیت تۆ شتێک لە ڕووناکیە فیلمێکی تاریکی هین دروست کرد ترسناک، زۆربەی تاریکە. جا و هەروەها تۆ ئەو جەوەی کە دروستیەکەیت، چا ئەگەر کە هاتێ ڕەنگی ڕەش زاڵەکەی بەسەریا، ئەم خۆ ڕەشە لە هەموو حاڵەتێکا ڕەش بە معنای ترس و دڵەڕاوکێ و خراپە نایەت. زۆر جار ڕەش هەیە، دوایی لە جەدۆلەکانە سیرەکەین، هەندێک جار ڕەش بە معنای شتێکی شیک و elegant و بڵین کلاسێکی بەرز دێت، ئەوەشمان هەیە. بەڵێ. سەری لەگەڵ چیا ئەو ڕەنگە ڕەشە بەکار دێت. وازام هین لیناخانسی وەکو فیلمە فارسیەکان. بەڵێ، فیلمە فارسیەکان بۆ نمونە دایمە فیلمە فارسیەکان ئەگە ملە حەزەمان کردبێ جەوێکی دراما و تراژیدی زاڵە بەسەریان، لەبەرەوە بەو ڕەنگە ڕەشە ئەیەوێت ئەو جەوە تراژیدیا و ناخۆشی و ناخۆشی بڵین خەفەتە پیشان بات. بەڵێ کا خالید حەماڵێ noir کارکردنە لە نێوان ڕەش و سپی، هەروەها noir ژانری تاوان و چیرۆکی تاریکیە، lighting تیژ و سێبەر زاڵە، noir هیچ پەیوەندیەکی بە ڕەنگەوە نیە زیاتر پەیوەندی تاریک و ڕووناکی چیرۆکەوە هەیە. بەڵێ ڕاستەکە. دوایش ئەڵێ جوانترین، بەڵێ ئەڵێ جوانترین کاری لەسەر ئەو جۆرە ڕەنگە کردووە کێ؟ City of God. بەڵێ. بەڵێ قسەکەی تەوا. بەڵێ منیش ئیشارەم بەوەیە وتم هینەکە زۆرە، تەناقوزی بینی سپی و ڕەشەکە زۆرە، سپیەکە و زۆر زۆر ئیبرازەکەیت. بەڵێ طبعا بۆی حاڵەتی ترس و دڵە ڕاوکێ و crime و هینەکە پیشان بات. ئەوەی کە ئێمە باسمان کرانی بۆی ئەوەش جۆرێکە لە بڵین لە سەردەمێکا خەڵک کە ئیشی لەسەر کراوە لەگەڵ جیاواز بوو لە فیلمی ڕەش و سپی، تەرکیز دەکرێتە سەر لەسەر قوڵی تۆناتی ڕەش. ڕەش تەنها یەک جۆر ڕەشمان نییە، چەندین هینمان هەیە. بیرشمان نەچێت ئەو هەموو کاتێ ئەو شوێنەی کە عەرزی لەکەیت لەوانەیە حەقی خۆی پێ نەیات بە فیلمە noir ی کە ئەمانەوێت، لەوانەیە ئەو جیهازەی عەرزە یان ئەو شاشەی کە نیشانە درێ، مەسەن لەوانەیە فیلمێکی noir ێ بەهانە لە سینەما سیروان لای خۆمان نیشانی بەی، لە بەروی زۆر شاشەکانی بە جۆرێکی وانە بووە، بۆ نموناڵم لەوانەیە هەستمان پێ نەکردبێ، یان ئەو تاریکیەی کە ئێمە ئەمانوێ ئێمە بێجارێ خۆمان بچینەوە ئەو تاریکیەوە حەقی خۆی پێ نەهەبێ. بەڵێ لێرە کا خالی جارێکی کە شەرەڵێ ئێستاش noir هەیە و پێیوترێت neo noir. Noir ژانرە و زیاتر کارکردنە بە light و بەخشینی مانا و بابەتە دەروونییەکان لە ڕێی ڕووناکیەوە. ئێمە بۆ دوور بڕێن هەر فیلمەکەی ستیڤن سپێلبەرگ ئەوەی کە Save the Ryan Soldiers چی بوو شتێکی وایە، ئەوەی با بڵێن بۆ براکەی ئەچن بە شوێن. بەڵێ ئەوەی کە ئەچن لە سەرەتاوە کە تۆم هانکسوانن لە سەرەتاوە ڕەنگە دوایی کە ئەچێتەوە بۆ ڕابردوو باس لە ڕابردوو خۆیەکات ئەبێ بە ڕەش و سپی تا کۆتایی فیلمەکە. لەوێ سپیلبەرگ ئەگەر سێرکەی کارێکی وای لەگەڵ ڕەنگە ڕەش و سپیەکان کردو، خۆ مەرج نییە هەمووی هێر ترس و تایبەت بێ بە noir یشەوە، بەڵام کارێکی وای کردووە لە کاتی فیلمەکەی تۆ لە ڕووی سایکۆلۆژیەوە هەست ناکەی کە فیلمەکە ڕەش و سپیە، هەتا ئەو کاتێک کە ئەگەڕێتەوە ئەبێ بە ڕەنگ ئینجا هەستەکەی ئەو کۆخۆم فیلمە من تا ئێستا سێرم کردووە ڕەش و سپی بووە، بەڵام ئەوە لەوێ یاری بە tone ەکان کردووە لە ڕێی lighting ەوە لە ڕێی ڕووناکیەوە یاریان بە tone ەکان کردووە لەگەڵ کارکردنی tone ەکان لەسەر جلوبەرگ، لەسەر ڕەنگەکانی جلوبەرگ. لەسەر دەوروبەرەکە، لەسەر ئەو هەموو تۆز و هەرا و شەڕە و جەنگەیە، ئیتر نازانم چۆن لەوەیە ڕەنگشی تێکردبێت، بەڵام شتێکی غەریبە ئەوەش لەوێیە. بەڵێ من لە سەرەتای ڤیددیوکە تەماشای کەین دوای منوتم وتمە مە ژانرێکی تایبەتە مەسلەی ڕوان باس بۆکەین. بەڵێ ئەوەی سپیلبێرگ چۆنە بە نەوعێک هێناتی، بە تەدریجی هێناوێتی، یعنی لەوانەیە کاتی لە post production ەکە کە ئەو لە color grading ەکە لەوانەیە ئەمەنەی مەسەلەن value ی ڕەنگەکانی بە یەک یەک زیا کردبێ بۆ نمونە، بۆیە هەستی پێناکەی بە تەدریجی ئاگامە لێ نیە کاتێ زانین وردە وردە بوو بە ڕەنگی لە ڕەش و سپیەوە. یعنی ئێمە لەوانەیە لەحزە بە لەحزە کێڵە frame بە frame نەهاتووە ڕەنگەکان هین دابنێ، یان بەهۆی software ێکی تایبەتەوە مەسەن frame frame هەر جارەی تۆزێک یەک value ی باتێ ڕەنگەکە، مەسەلەن شینەکە کەم بێ دوای تۆزێک تۆزێ زیاتر، بۆ نمونە سوورەکە بە هەمان شێوە. بەڵێ بەڵێ، ئەمانباتەوە بۆ ڕابردوو، دوایی لە کۆتایی هەستی پێکەی کە جیاوازی نێوان دوو کارەکتەرەکەیە، کارەکتەر تەمەنەکە و تەمەنی پیریەکەی. بەڵێ. ئەوەش هین ئەوەیە، ینی زیرەکی لەوایە کە تۆ ئەم بە درێژایی تۆ فیلمێک 2 سەعات، سەعات و نیوێک تۆ ڕەنگ ئەبینی، ئەم ڕەنگانە یەکەم continuity یەک هەیە هەمووی ئەو بات، یعنی ئەو سوورەی سەتای ڤیددیوکە بڵێ سەتای فیلمەکە لەگەڵ سوورەکەی ئەخیرە هەر هەمان سوورە، یان ئەگەر گۆڕانکاریشی تیاابێ بە تەدریجیە گۆڕێ، هەستی پێ ناکەیت، هەز ناکەی هەر ڕۆژەی هەر لەحزەی هەمان ڕنگ بەکاربێنێتەوە. ئەو هی ئەوەیە کە دقیق کار لەسەر هین کراوە، color grading ەکە بە شێوەیەکی دقیق و بە شێوەیەکی بڵین زانستی ئەنجام دراوە. ئەو نمونەیە گە سێری بکەین ئەم وێنەیە، ئەوەی کەوتمان هەر هەمان وێنێ مەسەر نووسرا، ئەوەی کە بڵین مەکسیک. مەکسیک چۆنە؟ مەکسیک ئەگەر لە ڕوانگەی American Movie ەوە بێت، ینی مەکسیک شوێنێکی وشک و برینگ و شوێنی crime و ئەوانەیە. مەکسیک ئاوا بینیت لەبەری چی کردووە؟ لەبەری ئەم tone ەی پیاوە، tone ی ئەم sepia کەی پیاوە. بەڵام وێنە ئەسلەکە کە سیرکە وێنەیەکی عادی مەکسیکە و وەکو هەر شارێکی تر هەموو tone ەکان ڕوون و ڕەنگێکی تونن. یعنی مەبەستمانەوەیە کە فیلم ئەتوانێت ڕوانگەی تۆ بگۆڕێ. ساگەر ئێمە بەشی سەرەوەی مەکسیەکەمان نبینە، تەماشای بەس ئەومان باوتە مەکسیک وان و بەڵێ، یان ئەم فیلمە ئەم شوێنە مەکسیک شارێکی بەڵێ تۆز و خۆڵ و سەحرا و شوێنێکی بڵین ئەو جەوە بڵین سەحراویمان پێ نیشانەیە. بەڵامەوە ئەو فلتەرە وای کردووە بڵین ئەو هینی پێبات، ئەو value ی پێبات. ئەجا کۆمەڵێک هین هەیە، تەبەن ئەمە زۆر بۆ نمونە لە ساسە نییە، بەڵام بەعام کۆمەڵێک شتێک اتفاقی وا لەسەرکەوە کە ڕەنگ ئەم ڕەنگانە بەم شێوەیە بێ. سایکۆلۆژیەتی بڵین سایکۆلۆژیەتی ڕەنگ چۆنە لەسەر دەرونی مرۆڤ، ئەلبەتە ئێستا ئەگۆڕێ، یان لەم سەردەما لەوانەیە وا بێت، لەوانەیە لە 100 ساڵی ترا بگۆڕێت. ڕەنگی سوور چ معنایەکی هەیە لەم سەردەمەی ئێمە لەوانەیە 100 ساڵی تر بگۆڕێت. لە نمونەیەک وابزانام کاتی خۆی لە محازرەی پێشترا لەوەی پۆستەری سینەمایە باسمان کردمان، ڕەنگی سوور ڕەنگی پەمەی جاران ڕەنگێک بوو جلوبەرگی مناڵ بۆ مناڵی کوڕ بوو. لەبەرچی؟ لەبەرەوەی ڕەنگی سوور ڕەنگی پیاو بوو، ڕەنگی خوێن بوو. کوڕی مناڵی بچووک کوڕ واتە پیاوێکی بچکۆلە سوورەکەیان خەفیفە کردەوە بوو بە پەمەیی. پەمەیی ڕەنگی پیاو بوو، مناڵی بچووک بوو هی کوڕ. بەڵام لەم سەردەما پەمەیی ڕەنگی کچە. شین بە پێچەوانەوە، شین ڕەنگی کوڕە ئێستا، بەڵام سەردەمی کۆن شین ڕەنگی کچ بوو، کچی بچووک بوو. بۆ لەبەرەوەی وەختی خۆی مریەم ڕەنگی جلەکانی شین بوو، ئەم مناڵە کە لە دایکە بوو تەشبیهیانە کرد بە مریەمیان جلی مریەمی با لەبەرابێ. یان سێرەکەی بەپێی مەسم 500 ساڵ لەم و پێش مەفهومەکان جیاواز بوو لەم سەردەمەی ئێستا. لەوانەیە 500 ساڵی تریش مەفهومەکانە گۆڕێ. لەبەرەوە ڕەنگیش بە پێی عقلێت و سایکۆلۆژیەت و بەرەو پێشچوون و کۆمەلگاکانە گۆڕێن. و بە پێی جاری پێشوو باسمان کە ڕەنگی پرتەقاڵی لە شەرقی ئاسیا ڕەنگێکی دینیە، بەڵام ڕەنگی پرتەقاڵی لە هۆڵندا بە معنای عائلەی مەلیکە و. ڕەتی بە یانە لە ئەمریکا ڕەنگی زیندانیە بە پێی کۆمەڵگەکانی شەگۆڕێ لەبەر ناتوانین ستانداردێکی زۆر زۆر جیهانی بێنین، بەڵام لەوانەیە لە سینەما تۆزێک ئەم ستانداردانە وجودی هەبێت و بەهۆی تێکەڵاوبوونی خەڵک و بە تێکەڵاوبوونی سەقافات و تێکەڵبوونی دنیا بەهۆی ئینتەرنێتوانەوە ئێستا تقریبان ئەو مەفهومانە لێک نزیک بوونەتەوە. مەسەلەن ئێمە ئەگەر ڕەنگی سوور دایبنین بۆ خۆشەویستی لە کاتێکە ئەگەر لەگەڵ ڕەنگی کاڵ و ڕەنگی شین و لە ڕەنگی سەوز و ئەوانە ئەبێ ڕەنگە خۆشەویستە، بەڵام سوور ئەگەر لەگەڵ ڕەشا بێت ئەبێتە ترس و خوێن و توند و تیژی. یا مەسەلەن لە شوێنێکا ڕەمزی هێزە، بەڵام لە شوێنێکی ترا ڕەمزی ئیرۆتیکە، یعنی بە پێی حاڵەتەکانە. یعنی تۆ ئەگەر جسمی بۆ نمونە هەر لەم وێنەیە کە بینی ئەو ڕەنگە سوورە لەسەر جسمی ئافرەتەکە، ڕەنگی سوور بخەرە سەر جسمی ئافرەتەکە یان لێوی سوورکە دەلالاتی ئیرۆتیکی پێدات، بەڵام ئەگەر ئەو ڕەنگە سوورە بەسەر جلێکەوە بێ بەسەر دەموچاوێکی ترەوە بەوەی نەبێ لەوانەیە دەلالاتی ترس و خوێن و ئەوانەی پێبات. لەبەر من ئەم نەوە ستانداردانە بە پێی هاو ینی هاوانی تۆڵی combination، ینی پەیوەندی بینی ڕەنگەکان تۆ ئەتوانی دیاری بکەیت. ئەی ناتوانانی بڵێ سوور یعنی خۆشەویستی یا سوور یعنی مەترسی. سوور لە پەیوەند بە ڕەنگێکی ترا یعنی خۆشەویستی، لە پەیوەند بە ڕەنگی ترا یعنی ترس، لە پەیوەند بە ڕەنگێکی ترا یعنی ئێرۆتیک. یان لە جێی خۆیە. بەڵێ. بەڵێ لە جێی خۆیە. تۆ لە دەموچاوی خانمێکە لە لێوی لێوێکی سوورە بینیت هەر لە خۆیەوە وروژێنەرە و گوزارشتێکی کە ئەکات و ڕەنگێکی با بڵێن سەر ڕوومەتی تۆزێ سوور بێ، سوورێکی کاڵ دیاردەیەکی کەیە، بەڵام لە خوێنایی بینیت کاتێ ئاژەڵ چاوی سوور بێت، بۆ من ئەگەر ئەو سوورە لە چاویا بێت لە خۆ ترسێکت پێ بەخشێ بارە دەروونیەکە گۆڕێت. بەڵێ. بەو شێوەیە. اینجا مەسەلەن بۆ من سوورا و ئەوە بابەتێکی هینە مێژوویە، سوورا و سپیاوانە بۆچی وە ینی بۆ ئینسان بۆ ژن سوورا و سپیایی بەکارهانیوە، چکە سەردەمی کۆن خەڵک فەقیر بووە، برسی بووە، ڕەنگیان دایمە زەرد بووە، لەبەرو ئەم ڕەنگە سووراویان کردو بۆی پیشانی بن کە ئەمانە تەندروستن، بۆی هینیان زیاتر بێ، ڕغبەتیان زیاتر بێ، خەڵک زیاتر ئارەزویان خۆشیان بێ. ینی سوورا و بۆ ئەوەیە ینی پیشانی با کە تۆ ڕەنگە زەرد نییە و تۆ خواردنی باشی خواردە، لە کاتێکا خەڵک لە فەقیریە ئەو سووراوی بەکارێنا. بەڵێ هەر ئەو ڕەنگە ئەگەر لە لێو لەسەر لێو ڕەنگی شین و سەوز لێ بدرێ و بنی چاوەمانە زیڕاکەی ئەڵێمە مەرگە. وای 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 ئێستا بۆ نمونە خەڵکانێکی تایبەت ئەوەی هەن مەسەلەن نوعەمیکاجی ڕەش و ئەوانە ئەکەن، ئەم سەردەمە جیاوازە، سێکەم سەردەمە شتی تازە اختراعکە، بەڵام تایبەت تایپێکی هینن گۆتیک و نازانم ئەو شتانە ها گۆتیکەکانەوەی هینن، خەڵکانێکن ستایلێکی ژیانی تریان هەیە، جلوبەرگیانەوەی ترە. یا مەسەلەن تاتۆ، جاران تاتۆ گەر بە جسمی ئینسانێکەوە ببوایە تۆ زیڕەتە کرد لێی، بەس ئێستا تاتۆ شتێکی زۆر ئاساییە، وای لێ هاتووە هەموو خەڵک زۆربەی خەڵک تاتۆی پێوەیە، ینی بە پێی سەردەمەکانە گۆڕێ. ئەگە مەسەم بۆ نمونە سەوز هەمان شت، سەوز بۆ نمونە لای ئێمە جاری پێشوو باسمان کرد، لەبەری ئێمە لە وڵاتێکی گەرماین، کاتێک کە سەوزایی دێت، کاتێک کە بەهاریەت، لای ئێمە ڕەنگی ژیانەوەی ڕەنگی خۆشیە، بەڵام لە وڵاتە ینی ئەوروپا کە دایمە سەوزاییە و بارانە و ئەوانە، ڕەنگی سەوز شتێکی زۆر گرنگ نییە بۆیان، ڕەنگی زەرد و خۆر و پرتەقاڵی مهمە بۆیان، ئەو گەرمیانەوێ. ڕەنگی سەوز بە معنای نەخۆشی دێت. جا ئەمە لە ئەگەمان لێبێ لە فیلمە ئەگەمان لێبێ ئەو سەوزەی کە ئەدەیت، ئەگەر ئەو سەوزە کە نیشانیە دێ، ئەگەر دوای دیمەنێکی وشکایی و این نەبێت ئەو معنایە نایەت. ئەگەر تۆ دوای بە تەدریجی لە وشکایەوە بیکەی بە سەوز، بەڵێ ئەوە ژیانەوەیە، بەڵام لە پڕێکا تۆ سەوزێک بە نەوعێک پیشان بی لەوانەیە وەکو نەخۆشی دەرکەوێ، وەکو قەوزە، وەکو کەڕوو دەربکەوێ. ها یعنی سەرسەکەی دیمەنی بۆ نمونە لێرە لەم لیستا هاتۆ مەسەلەن وەکو هەتا وەکو شوم هاتووە، ڕەبتی هەیە بە هینەوە مەسەلەن بەو مەوادانەی کە سیحربازەکان بەکاریان هێناوە، ها ئەو مەوادانە مەوادی وەکو مادی پیس بەکارهاتووە، مادی ژەهراوی وانە خۆ سەوزیشە. بەڵێ. بەڵێ. ینی وەکوتمان پەیوەندی ئەو سەوزە پەیوەندی بە ڕەنگەکانی تریەوە بە باگراوندەکەی و ئەنجا ئەو سەوزە حەقی خۆیاتێ، نەک تۆ سەوزێک بینی بڵێ ئەم سەوزە معنای ژیانەوەی کەوابوو نابووە لەم دیمەنە. شومە لەم دیمەنە نەخۆشییا بەکار بهاتە، تۆ بگەڕێیتەوە سەرەوەی لەگەڵ چیا بەکار هاتوو. ئەنجاوە بڵێن ڕەنگی زرد، ما ڕەنگی زرد عینی شت بە هەمان شێوە هینن، یعنی لێرە بڵین خەیاڵ، وەهم مەسەن. بەڵام وتمان هەر لەگەڵ چۆن تۆ بەکاری هێنی. بۆ نمونە ئەو زەردەی کە تۆ لە ئەو ئیرۆتیکەی لە زەرد، ئەو زەردی ئیرۆتیکە جیازە لە ئیرۆتیکی سوور. وەنیە لەوانەیە بۆ مەسەنن ڕەنگێکی لە کاتی وا هەیە ڕەنگی زەرد معنایەکی زۆر گەرم و گوڕ و جوانی هەیە، لە کاتێکی ترا ڕەنگی وشکی و مردن و هینی هەیە. یان گەڵای زەرد و پایز و ئەوانە. پایز لەوانەیە لە لای کۆمەلگایەک معنایەکی زۆر ناخۆشی بێ، بەڵام لە کۆمەلگا ئەوروپیەکانە مەسەن پایز هینێکی زۆر جوانی هەیە، ینی قیمەت، ینی تۆ توانی وەکو ڕەمزێکی جەمالی بەکاری بێنی. ئەوەی تری ڕەنگی پەمەی. تەبەن ئەمانە هەمووی دیمەنی فیلمی تایبەتن، مەسەن فیلمانن کە ڕەنگی تیا بەکار هاتووە. منەوە بیرم چوو باسی بکەم. مەسەلەن هەنێک لەو فیلمانە، مەسەلەن فیلمی گران بۆدابێستە، هوتێل بۆدابێستە، کە فیلمێکە زۆر لە ڕووی ڕەنگ سازیەوە زۆر گرنگە. هەمیشە هەوڵێم هەموو ئەو کەسانە کە بیانوێت لە فیلم و شتا هەڵم ئەو فیلمە ببینن، چونکە زۆر ئیش لەسەر ڕەنگ کراوە بە دەقیقی، هەموو لەحزەیەکی بۆ خۆی پالەتێکی ڕەنگیە. مەسەلەن ئێستا لەم سەردەمی ئێمە ڕەنگی کچانەیە، مەسەلەن ڕەنگی پەمەی ڕەنگی کچانەیە، ڕەنگی هاوسۆزی، ڕەنگێکی کۆسمێتیکا، بڵین ڕەنگی میکیاج و ئەوانەیە. بەڵام چۆن بەکارێنیت؟ ئەگەر لەگەڵ ڕەنگی ترا بەکاری بێنی، ئاگا لێ ئەگ کۆنتراستێکی هین دروست کات. مەسەن لەگەڵ ڕەنگێکی شینا بەکاری بێنیت، لەوانەیە کۆنتراستێکی نالەبار بێت نەوعی شینەکەمە ئەوش. بەڵام گەرگە شینێکی ئاسمانیا بەکاری بێنی، شینی پیرۆزەیی، تەواوکەری یەک بن و شکلێکی جوان دروستکەن. لە هوتێل بۆدابێستا بەوە بە جوانی هین کراوە، یعنی تەوزیف کراوە. لە ڕەنگی شین عینی شت، عادەتە ڕەنگی شین ڕەنگێکی ئەوش ترس پیشانەیە، زۆر جار خەمۆکی پیشانەدا بۆمان. لە ئەجوای خەسەخانەکان زۆر جار بە شین نیشانە درێ، ساردی و سڕی، سەرما، سستی، بێدەنگی، گۆشەگیری. یعنی ڕەنگی شینیش ڕەنگێکە کە چکە تۆ ڕەنگی شین جۆری هەیە، ئاسمان و ئاو و ئازادی پیشانەیە، بەڵام ڕەنگی شینی تریشی هەیە، ڕەنگێکی شینی چڵکن. ئەگەر لەگەر ڕەشا تێکەڵی کەیت و چڵکنی کەیت و لەگەر ڕەنگێکی گەرما تێکەڵی کەی و ڕەنگە شینە چڵکنە بێت، بەرەو مۆر، بەرەو قاوەیە، ینی هەستەکەی ئەو حاڵەتی ترس و غەمۆکیە نیشاندا. بەڵام گە تۆ لەگەڵ سپیا دایبنی، ئاسمان و هینە پیشانەیە، ینی ژیانەوە پیشانەیە. ڕەنگی پرتەقاڵیش ڕەنگێکی گرنگە، بە تایبەتی وتمان ڕەنگێکی گەرمە، کۆمەڵایەتیە، دۆستانەیە و هەروەها لە زۆر شوێنان پرتەقاڵی دەنگی ڕەنگێکی هاو، ینی تۆڵە ڕەنگی ساخیب، نازانم بە کوردی بێتە چی، ینی شتێکی وروژێنەرە و کۆمیدیشە. زۆر شتی کۆمیدی هەیە، ڕەنگی پرتەقاڵی کرێ ڕەنگێکی کۆمیدی بێت. یعنی تۆ گەر ئیمکانیە کە تۆ جلێکی پرتەقاڵی لەبەر بێ، ناتوانانی کەسێکی جددی بیت و لە تەبیعەت، ینی لە حاڵەتی تەبیعی شاو لە فیلمیشە کۆمیدێک زۆر جلی پرتەقاڵی لەبەرەکەن کۆمیدیەکان، مەسە قاتێکی پرتەقاڵی بۆ لەبەرەکە، لەبەر عێراقی بەو گەرمیەوە کە دروستیەکات و ئەو کۆمەڵایەتی و ئەو جۆرێک لە هاوڕێتی و دۆستایەتی تایە. ڕەنگی پرتەقاڵی لەبەری هەم گەرمە، بەڵام گەرمێکی سووتێنەر و وروژێنەر و ترسناک نییە و ڕووناکیشە و زەردێکیش وەکو لە زەردیشەوە نزیکە، چکە لە بینی زەرد و سوورە ئەو تیژێ، چکە سوور زەرد تۆزێ تیژی تایە بۆ چاو، تۆزێ چاو لەوانەیە لە بەتایبەتی لە سکرین، لە شاشەکانە ڕەنگی زەرد کێشە دروستەکەن بۆ چاو، بۆ بینەر زۆر گرنگە. ینی ئەبێ ئاگامان لێبێ فیلمساز کە شتێک بە ڕەنگی زەرد ئەکات. ئەزێتی چاو نەیات. بەڵێ کا خالی دەڵێ واز ئەندرسۆن، بەڵێ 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 لە فیلمی هینا گراند ئەوەی بۆ دابێستا زۆر بە هینی ئیشارە بەو شتە دراوە بە پێی داوە لە ڕەنگا بڵێ ئەجا لە کوردیشە کا خالید کاک ڕێناس هینمان هەیە شەهرامی عەلیدی لەبەرەوەی خۆی کەسێکی شێوەکارە زۆر بە وردی ئیشی لەسەر ڕەنگ کردووە لە فیلمەکانە ئەویش شتێکی خۆشحاڵیە یعنی شتێکی جوانە ڕاستە زۆر وایە منەش بینیومە فیلمەکانی بەڵێ زۆر ڕەنگ و ینی یادی بەخێر ئەو برادرش ناوی چی و کاک تەهای کەریمی تەهای بوو ئەوەی ئەوەی یەکەمیان کە کۆچی دوایی کرد چکە وابزانام دوو برابوون کۆچی دواییان کرد سێ برابوون تای کەریمی بوو ئەویش ئەویش فیلمێکی بینی ئیشی جوانی لەسەر ڕەنگ کردبوو یادی بەخێر. مۆر مۆر بۆ خۆی عالمێکی ترە دایمە هەمیشە لە لای من بۆ خۆی دینێکی تایبەتی هەیە تەنان لە شێوەکاریشە من خۆم زۆر جار هەوڵم ماوە ویستومە کارێک بە ئیشێ بکەم مۆری تیابێت بەڵام دوایی زۆر نەمێرا خۆم لە قەری بم مۆر ڕەنگێکی تایبەتە چونکە هەم ینی پردێکە لە نێوان ڕەنگی گەرم و لە نێوان ڕەنگی ساردە ئەتوانێ سیفاتی ساردی پیشان بات بە پێی ئەو شوێنی کە تێی کەوتووە و ئەتوانێت سیفەتی گەرمیش پیشان بات. جا کێشەی شتێکی تر هەیە ئێمە گەر سەیری پەلکە زێڕینە بکەین ڕەنگی مۆری تیا نییە. ئەو ڕەنگەی کە تایەتی ئەوە ڕەنگی مۆر نییە، ئەوە ئەوە ڤیۆلێتە، ئەوە وەنەوشەییە. ئێمە وەنەوشەی و مۆر نابێت لێمان تێک بچێ، دوو شتی جیاوازن. مەسەن گەر تەرتیبی ڕەنگەکە تەماشا بکەین مەسەلەن سوور، پرتەقاڵی، زەرد، ئەجا سپی وردە وردە ئینە بێتەوە ئەجا بێتەوە بە شین، بێتەوە بە زەردەکە دوای بێ بە سەوز، دوای بێ بە شین. یعنی سوور بەرەو پرتەقاڵی بە گەرمی ئەڕوات بەرەو ساردێکە. سوور ینی سوور لەم سەرە شین لەم سەرە، کەواتە هیچ پەیوەندیەک نییە کۆیان بکاتەوە ئەم هەتاکو ڕەنگی شین دەرچێت دەین ڕەنگی مۆر دەرچێت. بەڵام ئەوە لە مێشک و لە زیهنی ئێمە ئێمە ئەم ئەنی وەکو جۆرە خیداعێکە کە ئێمەی ئەو ڕەنگە مۆرە ئەبینین. ئەگینا خۆی ڕەنگ ئێمە وەنەوشەیی ئەبینین لە کۆلکە زێڕینە، لە پەلکە زێڕینە، لە ئەخیری تەرتیبەکە لە دوای نیلیەوە دێت و ڕەبتی بە نیلیەوە نییە. بەڵام بڵین ڕەنگی مۆر ڕەنگێکە ئەکرێ بە زۆر بە حەزەرەوە ئیشی لەسەر بکرێت و ئەگەر ینی ئەگەمان لی نەبێت لەوانەیە تۆزێک ئیشکالمان بۆ دروستکە، ینی ناتوانین تهدیدی بکەین، ینی بزانین ئایا ئەو وەزیفەی وەزیفەیەکی گەرمە یان ساردە. جگە لەوەشی کە خۆی وەکو بڵین وەکو سایکۆلۆژیەتەکەی پێکهاتووە لە چی و لە چی و مەسەلەن ئایا مەسەلەن لایەنێکی ڕۆحانی تیا، لایەنێکی ئیرۆتیکی تیا، لایەنێکی کە زۆر زۆر گرنگە نامۆییە. نامۆیی لە مۆر بە مۆر ڕەمزێکە بۆ نامۆیی، دایمە شتێکی شتێکی نامۆ کە بتەوێت لە جایکەیتەوە لە تەواوی ئەو دیمەنا زۆر جار ڕەنگی مۆری ئەتوانی بۆ هەڵبژێری. ئیتر شتەکانی تریشی بڵین ئەتوانی مەسەلەن ئەینیشت لەبەروی نامۆیە ئەتوانێ شتێکی نادیاری بتوانێت ئەتوانی وەسیفەیەکی زۆر شومی هەبێت، ترسناکی هەبێت. ڕەنگی مۆر ڕەنگێکە حەساسە و بەکارهێنانیشی تۆزێ وردی ئەوێت. لە دوا دوا ڕەنگ ئەوەی کە زیاتری مەسلەی ڕەشە، ڕەش و سپیە. تەم ڕەش و ڕەش و سپی خۆیان وەکو فیزیاییەن وەکو بە ڕەنگ دانانرێت، چونکە ئەڵێ هەر شتێک ڕەنگ هەر شتێک هەموو هەر تەنێک هەموو ڕەنگەکانی ڕاکێشا لە خۆیان کۆ کردەوە ئەوە ئەبێ بە ڕەش، و هەر تەنێک هەموو ڕەنگەکانی کە چووە سەری دایە و هیچ ڕەنگێکی هەڵنەمژی ئەبێ بە سپی. هەر لەسەر ئەم ئەساسەشە کە فۆتۆگرافی و فیلم سازی لەسەر سەر مەبدەئە دانراوە. ئەوەیش تەبەنەویش ڕەشیش ڕەبتە بە چیەوە؟ ڕەبتە بە بڵین زۆر شتی پێک مەسەن شتی وەکوتمان جگە لەوەی کە نەوەک لە جدیەتی تایە لە کلاسیکاڵی کلاسیکێتی تایە کە بابەتی لە نوارە باسمان کریان لە هێزی تایە دراماتیکی تایە جگە لەوە نۆستالجیای تایە و ئێستا ئۆتۆماتیک چاوی بینەری ئێمەوە هەڵکەوتووە هەموو کەس هەر شتێک کە لە فیلمەکانە زۆر جار کە ئەگەر flashback بکەنیکەنەوە بە ڕەش و سپی یعنی وەک ئەوەی کە لە ڕابردووە ڕەنگ نەبوو بێت یان ئەگەر دیمەنێکی ناخۆش پیشان بن بە ڕەش سپی پیشانیێن خەیاڵ مەسەن بە ڕەش و سپی پیشانیێن وتیشمان بۆ فیلمی سەردەمێکی زۆر فیلمەکان هەر بە ڕەشسپی دەرێن کرا هەرچەند ئێستا جارجار فیلمی ڕەشسپی دروست دەکرێ بەڵام تەبەن بە ئێستا جیاوازە لە ڕابردوو ڕابردوو لە ناچاریا ئەوە دروستە کرا بەڵام ئێستا بە دەقیقی بە اختیارەوە هەڵبژێرێ بە ڕەش و سپی ئەرکێکی قورستری پێێن مەسەلەن تۆ فیلمی Schindler's List ئەوەی کە ئێستا لە وێنەکە هەیە تەنیشتی وێنەکەی چارلی چاپلین ئەوەی ستیڤن سپیلبێرگ بە ڕەش و سپی کات لەبەرەوەی فەزاعەتی ئەو ئەجوای هۆلۆکۆستەوێ پیشان بات هەتا ئاخیر تا ئەو بەزە و کچە دەرەکەوێ ڕەنگێکی سووریاتێ ینی ئەو وەکو بە دەلا بە دەقیقی ینی بە ئەمدەن هەڵێ بژێرێ جا چ پێڵێن ئەوەی چارلی چاپلنیش بۆ نمونە زۆربەی فیلمەکانی ڕەش و سپیە فیلمی ڕەنگی شیە بەس دوای خۆش توانی ڕەش و سپی ینی ڕەنگی بکات بەڵام نەیکرد چۆ زیاتر چارلی چاپلن کەسێک کە تەمسیل ئەکات یعنی هێز هێزەکەی لە تەمسیلەکەیەتی لە لە حرەکەکەیەتی لە ئاکشنەکەیەتی ئەشی توانی ئەو کاتانی کە ئەو فیلمی ڕەش و سپیشیە کرد پێش ینی دوای حتا دوای Modern Time و دوای Great Dictator انەش فیلمی ڕەش و سپیە کرد بۆ لەبەرەوەی ئەو بەبێ دەنگ قوتەکەی خۆی نیشانەیە قوتی ئیشەکەی خۆی یانی ئەو کەسێکی تەمسی لە acting ەکەی زۆر بەهێزە یا مەسەەن هیچکۆک مەسەەن هیچکۆک فیلمی ڕەنگی هەیە وەکو Vertigo کە باسمان کرد جاری پێشوو زۆر بە درێژی باسمان کرد کە زۆر گرنگە لە ڕووی لە مێژووی سینەمای ڕەنگیە بەڵام فیلمەکانی تریشی زۆربەی فیلمەکانی تر ڕەش و سپین و ئەیەوێ لە ڕێی ئەو لە ڕێی تەنها پەیامی ڕەش و سپیەوە لە تەنها ڕەش و سپیەوە پەیامەکانی خۆی نیشان بات چونکە تەرکیزی ئەو لەسەر شتی ترە لەسەر داستانە لەسەر ئیفێکتە لەسەرەوەی کە ڕوودە ئەنی ڕەش و سپیش بۆ خۆی عالەمێکی زۆر بەهێز و زۆر گرنگە و بەپێی جۆری ئەو داستانی کە تەرحێکەیت ئەو فیلمە هەڵەبژێرێ کوڕە پرسیارشتەیە هەیە بەسەمێ بیخەمە دواتر بۆ ئەوەی ئەم دوو چەمکەش تەواو کەیت کاتەکەمان زۆری پێچوو بۆی خەڵک تووشی بێزاری نەبێت ئەوە لەبەر بۆمە باشە من زۆر نەماوە بابەتێکی زۆر گرنگ هەیە بۆیە خستمە ئەخیر مەسلەی پالێتە ڕەنگیەکانە ئێمە هەر فیلمێک ئەگەر تەمەشای بکەین هەر دیمەنێک هەر سێنێک ئەتوانین پالێتی ڕەنگی بۆ دابنی فیلمی چاک و فیلمی کە ئەڵێنم فیلمە چاکە فیلمە جوانە لە ڕووی ڕەنگەوە لە بەروی پالێتەکەی اعتیمای کردوە سەر ئەو هارمۆنیتی کە لەسەرەوە باسمان کرد مەسەرەن ئەم ئەمەی ئۆپنهایمەر بۆ نمونە پێکهاتووە لە کۆمەڵێک ڕەنگی تۆخ بڵێن ڕەش و قاوەی و کۆمەڵێک ڕەنگی تۆنی شین و تۆنی ڕەنگی گۆشتی و زەرد ئەوان بە تۆنی جا ئەمانە هەمووی ئەگەر لێکی بێت و بەپێی ئەو هارمۆنیەتی خەریتەی هارمۆنەکەی کەوتمان بەو پێ دانراوە تقریبا ئەمە سێ ڕەنگیە بڵین سێ ڕەنگیە سێ ڕەنگە بەڵام لەسەر سێ ڕەنگیشی کردووە ئەمانی تر بە هەمان شێوە مەسەلەن سیرکە بۆ نمونە ئەوەی مۆنیکا بلوچی چەند ڕەنگی تایە لە پالێتەکە تهدید کراوە ئەبینین ڕەنگی سپی بۆ نمونە. کەمە بەڵام زۆر تەرکیزەکاتە سەر ڕەنگە سپیەکە بۆ چەند لە جگەرەکەی دەستیان لە چرخەکان چکە ئەو تەرکیزەکە بچێت سەرەوەی کە چرخەکە ڕەنگەکانی تر زۆرن بە عددێکی زۆرتر بەڵام مووقعی ئەو ڕەنگە سپیە لە جگەرەکە و لە چرخەکە و ڕووناکیەکەی سەر دەموچاوە سێرەکەی مووقعەکەی چکە گرنگە و لە ناوە ڕاستایە لە palette ەکە دەرەکەوێت ئیشارەی پێدرێ یعنی هەموو هەر دیمەنێک کە تۆ ببینی ئەگە palette ی بۆ بکەی سەیری بکەی ئەبێ ئەو ڕەنگانەی کە لە palette ە ڕەنگەکەی تو بۆ دەرەچن هارمۆنێتیان هەبێت. ئەگە هارمۆنی نەبێ ئەو دیمەنە سێرەکەی هونەری نییە، ئەو وێنەیە هونەری حتا لە فۆتۆگرافیشە بە هەمان شێوە وایە. ئەو تقریبا بە شکلێکی عام بۆ گەر لەوەی تریانە ئەمە فیلمی هینە The Shining ئەوەی جاک نیکلسۆن فیلمی Shining فیلمێکی زۆر بڵین ترسناکە و تر شتی زۆر یان سێرەکەی ڕەنگەکان زۆربەی ڕەنگی گەرمن و ها چەند شتێکی بچووکە بینی پەمەیە بەڵام گرنگ مادام contrast ەکە ئەمە contrast ئەمە contrast ئەمە هارمۆنی ئەمە کەوتمان زۆر جار contrast ی شکال دروستەکە لێرە لێرە ئەم contrast ە چۆنە؟ چۆن توانوێتی و contrast ە بە جوان تەوزیفی کات؟ هەستاوە contrast ی گەورە و بچووکی بەکارێنەوە. ئێمە یەکێک لە بەشە لە contrast لەوانەی پێشوە باسمان کرد contrast ی گەورە و بچووکیمان چەندایەتی لە ڕووی چەندایەتیەوە contrast ێکمان ڕووی چەندایەتی مەسەرەن تۆ پەمە یەک هەیە زۆرە پەمە یەک هەیە کەمە. پەمە یەکەمەکە مادام کەمە و سوورێکی زۆر هەیە تۆخێکی زۆر هەیە کاڵێکی کەمە هەیە ئەو کاڵە کەمە contrast ێکی گەورە دروست لە بەرامبەری ئەو تۆخە زۆرە ئەوەستێتەوە. ئەوە ئەوەیە ئیشکردنی contrast ی contrast ە بە شێوەیەکی زانستیانە بێ ئەوەی تۆ تووشی هین کات بێزاری بکات. لە کاتێک ئەگەرەوە گەر ئەو پەمەیە گەورە بووایە لەوانە بوو لەوانە بوو من ناڵێم ینی لێرە ئەم contrast ی چەنایەتی بکەم. مەسەلەن گەو پەمەیە گەورە بووە یاشی ئەو شینە گەورە بووە ئەو بەریەکەوتن contrast ێکی نالەباری دروست کردە. ئەمەی تریش ئەمەی گران بۆ دابێس و تێڵە هارمۆنیتەکەی هارمۆنیتێکی بڵین ئەنالۆگیە ینی هین کرۆنۆلۆگە ینی بە دوای یەکە هاتۆش لە تۆخەوە هاتۆ بۆ کاڵ لە ڕەشەوە بۆ سوور بۆ جەرگی بۆ پەمەی و دوایش سەرکەوتۆتەوە بەرەو ڕساسیە بەرەو مۆرێکی هین ینی هارمۆنیتێکی دوا بە دواییەکە بۆیە هەستەکەی نێمە لە ناو ئیناش. ئەمەی تریان Finding Nemo مە فیلمێکی ئەنیمەیشنە. لە فیلمی ئەنیمەیشنە عادەتەن هارمۆنیەتی ڕباعی پێڵن چوارلایەنیە. تۆزێ ئەوە کەمتر لە فیلمی ترا بەکارێ قورسانی چوار ڕەنگی زەق بەرامبەر یەک بەکاربێنی بەس لە ئەنیمەیشن و فیلمی با بڵێ مناڵانوانە ئەو ئەبینرێت چوار ڕەنگەکان زۆر زەقن زۆر هینن زۆر گەشن. لە Finding Nemo شا ئەم ڕەنگانە زۆر بسەیرەکەی لە هەمووی تایە تقریبا هەموو ڕەنگەکانی پەلکە زێڕینی تایە و توانیوێتی بڵین بەشێک حدودێک لە بینی ڕەنگە گەرمەکان و ساردەکانە دروستکە ئەو ڕەنگە ئەو سەوزە کاڵیان ئەو ڕەنگە پیازیە حەدێکی وەکو چۆن ڵین نێوەندە لە بینیان حەدی فاصلە لە بینی ڕەنگە سوور و ڕەنگە گەرمەکان و ڕەنگە ساردەکانە و مۆریش تیا بەکار هاتووە. مۆر کە وتمان ڕەنگێکی بۆ خۆی ڕەنگێکی ئاڵۆزە بەڵام ئەم بەم شێوەی کە ئەم بەکاری هێناوە ڕەنگی ئاڵۆز و ڕەنگی گەرم و سارد هەمووی تیا بەکار هاتووە. بەڵێ ئەمە تقریبا بابەتەکەی من تەواو بوو بۆ ئەم جارەمان. اینجا با بێنە سەرەوەی برادران پرسیاریان هەیە. لینا خان ئەڵێ ڕەنگی خوێن لە فیلمە کوردیەکاندا ئایا دروستە؟ ئایا فیلمە کوردیە ڕەنگی خوێنەکەی زۆر باشە؟ وڵی ئەویان نازانم من بیرم نایە ڕەنگی خوێن لە فیلمە کوردەکانە بە باشی ئەنجام درابێ مەبەستێ ئەوەیە؟ ئیتر نازانم ئەوە بێ نازانم زۆر ینی ناتوانم وەڵامێکم پێ نییە بووە. هەڵبەتە. مەبەستی تۆ فیلمی ئەم فیلمانی مەبەستی چ جۆرە فیلمێکە؟ ئایا ئەو فیلمانەی کە بە شێوەی ئەمەتۆر ئەنجام دراون یا فیلمانی کە ئێستا لەسەر مستەوای دنیا ناسراون و مەسەلەن فیلمای گەورە گەور فیلمی فیلمە گەورەکان فیلمە جیهانیەکانی؟ لێرە هەر لەوەیە هەر هەمان پرسیار بێ ڕوونکردنەوە بێ نازانم، ئەڵێ ئایا لە کاتی گواستنەوەی palette ی فیلمێکی هۆلیود بۆ فیلمی کوردی هۆلیود هۆلیود ئەتوانێت داوای مافی خۆی بکات یان پێی بێبەشی بکەن لە خەڵات؟ نە خۆ ناتوانن. بۆچی؟ ینی خۆ تۆ ڕەنگ هی مڵکی کەس نییە. نا. مڵکی هیچ کەس نییە، تۆ ئیسفادەی لێکەی. خۆ هەموو مێژوو هەروە هاتووە کە یەک لەوی تر ئیسفادەی کردووە، بەس تۆ خۆ تۆ نایی دەقیق کۆپی بکەیت، تۆ سوودی لێوەرەگری. تۆ هەتا فیلم باشتر ببینیت، هەتا فیلم باشتر ببینی، هەتاکو ئەوە ئۆتۆماتیک لە پێڵێن ئەوەی بڵێن لە نەست تا لە لا شعور تا ئەو ڕەنگ ناسیە و لا دروستە بێت، ئیتر پێویستی بەوە نیە تۆ کۆپی بکەیت. تۆ ئەتوانی سەیری ئەم فیلمانەی ئەم دوایانە بکەیت، جارێک دابنیشە بەس تەنها سەیری هینکە، بەس لە بەس سەیری داستان و شتەکەی مەگە، سەیری تەمسیل مەکە، دابنیشە بەس سەیری ڕەنگکە، چی سەرنجی ڕاکێشێ، چی خراپە، چی باشە، چی هارمۆنیەتی گونجاوە. ئەمانە وەکو زانیاری تۆ توانین دوایی بەکاری بینیتەوە لە ژیانی ڕۆژانە و لە کارەکانی داهاتی خۆتان. ئەگەر بەس وەکو بە شکلێکی بە شێوازێکی ئەگەر تعلیمی سەیری فیلمە فیلمێک دابنێ و مەسەن بۆ ئەو فیلمی گراند ئۆتێل بۆ دابێسە یا فیلمی فێرتیگۆ دابنێ، هەمووی هەیە لە یوتوبی شا هەیە، دابنیشە و سەیری کە بەس لایەنی ڕەنگەکەی وەرگرە. بەڵێ لێرە ئەڵێ مەبەستم لە ڕەنگی خوێنی فیلمەکانی وەکو ئالوودە و سفر نۆیە یان گەردەلوول. نازانم من زۆر هینم بیری ئەو منەم نییە، ئەگەر چۆ بە دەقیقی من دانە نیشتوم سەیری فیلمی ئالوودەم نەبینیوە، ئەوانی تریشم زۆر گەردەلوول زیاتر تەلەفیزۆنیە، چونکە تەلەفیزۆن بیرمان نەچێت تەلەفیزۆن لە جیهازێکە بۆ جیهازێکی ترە گۆڕێ، ئەجا شاشەی سینەما نەوعێکی ترە، شاشەی مۆبایل ئێستا بیبینی بە مۆبایلەکە و جیاوازە، بە لەپتۆپ جیاوازە. بەس بەڕای من ئەوە زۆر زۆر نەبێتە کێشەیەکی گەورە. تۆ سەیری بەکارهێنانی سۆسەی quality ەکەی مەگە، سەری ئایا لە کاتی خۆیان بەکار هاتووە، ئایا توانیوێتی من وەکو بینەر یا تۆ کاتێک وەکو بینەر تەمەشاکی ئەو خوێنە ئەو ڕاتڵە چک ڕاتە چڵەکێنێ، ئەگەر توانی ڕاستڵەکێنێ دیارە ئەوە بەشێکی سەرکەوتنی ئەوە لە ڕەنگسازیەکەی هەبوو. بەڵێ با بێنە لای کاک خالی، دەڵێ گرنگە فیلمی فەناسی جادوگەری ئۆز ببینرێت، زۆر جوان کار لەسەر سایکۆلۆژیا لە پەیوەند بە کاریگەری ڕەنگەوە کاری لەسەر کراوە، لەم فیلمەدا ژیان تاریک و خەیاڵ ڕەنگینە. زۆر سوپاس کاک خالید. بەڵێ وەکو یەکەم لە یەکەم هینا باسی ئەومان کرد، یەکەم نمونە باسی Wizard of Oz مان کرد. بەڵێ زۆر زۆر گرنگە لەبەرەوەی مادام سەتای ڕەنگی ڕاستەقینەیە زۆر زۆر ئیش لەسەر ئەوە کراوە، ئیش لەسەر ڕەنگ کراوە کە هەموو ئینێک. بەڵێ کا خالی قسەکەی تەواو من ساسە لەگەڵیان. ئێمەش جاری پێشوو هەر باسی ئەومان کرد، بە تەفسیلی باسی The Wizard Oz مان کرد کە ئەو ینی وەکو بڵین سینەمای بردە مەرحەلەیەکی ترەوە، مەرحەلەی ڕەنگی ڕاستەقینەوە. بەڵێ هەر کا خالی دەڵێ زۆر سوپاس کاک ڕێناس، ئایا کرێ بڕێک باس لە کاریگەری ڕەنگ لەسەر سایکۆلۆژیای فیلم بۆ سەر بینەر بکرێت؟ زۆر سوپاس. وابزانم کاک خالید باسی کرد، چونکە ئەمە دووەم وانەیەتی، لەم وانەیەشا باسی کرد و لە وانەی پێشووشا بە هەمان شێوە باسی کردبوو. بەڵێ ئەگەر زیاتر مەبەستەکەمان ئەوەیە، ئێمە زیاتر باسمان لەو کرد ڕەنگ بابەتێکی گرنگە بەس وەسیلەیەکی مساعیدە و کاریگەریەکەشی کاریگەرێکی ناڕاستەوخۆیە، کاریگەرە سایکۆلۆژیەکەشی ناڕاستەوخۆیە لەسەر بینەر. زۆر جار تۆ ممکنە دیمەنێک ئەو دەقەیە کارێ لێ بکات، دیمەنەکە وەکو تەمسیل، وەکو حەدەس، وەکو حەرەکە، وەکو ڕووداو، بەڵام ڕەنگ بە هێواشی یە دوای کارێ لێکە سێرکەی دوایی ئینتەکاتەوە سێرەکەی لەوانەیە لە دوایە ڕۆژی دواتر. هەفتەیەک دواتر گەو فیلمە لە خەیاڵتایە سێرەکەی ڕەنگەکە ئەمێنێتەوە. بۆ نمونە لە Wizard of Oz ئەوەی کە ئێستا باسمان کرد، جادوگەری شاری ئۆز، هەر یەکێک لێمە گەرەو فیلمەی بینی بێت کاریگەری ڕەنگەکەی دوای کاریگەرەکەی ئەوەنە بەهێزە تا ئێستا مێنێتەوە لەسەری. بەڵێ. زیاتر کاریگەریەکان ناڕاستەوخۆن بەڵام قوڵە. کا عوسمان ئەڵێ ئایا مەرجە هەموو flashback ێک لە فیلمدا ڕەش و سپی بێت؟ مەڵای نازانم، من خۆم من نازانم، من فیلم دەرهێنەر نیم، بەڵام سەرکەو باشتر بزانێ. ڕەنگە شەر نییە بەڵام وا هاتووە بووە بە هین زیاتر کاریگەریەکەی وا باشتر دەرەکەوێت کە ڕەشوسپی بێ، یان تۆزێک ئەوە تۆنێکی غامزی پیا بدرێ، تۆنێکی کاڵی ڕەساسی پیا بدرێ. هەر گەلێ جار تۆ بگەڕێرەوە بۆ ڕووداوەکە کاگەڕیتەوە ڕووداوەکە بە جلوبەرگ بەو قوماشانەی کە لەم ڕۆژانە نووسینێکم نووسیوە، جۆری قوماشی ئەو جلانەی کە ئێمە بەکارمانێنا لە ساڵانی هەشتاکان، ئێستا من سەیری جلەکانی خۆمەکەم هی ساڵانی هەشتاکان لە وێنەکانا زۆری فەرقە لەگەڵ ئێستاە. جۆری دورینی جلەکان، جۆری داهێنانی قژ، هەموومان با بڕۆین سەیری ئەوە بکەین یەکسەر ئەزانینەوە مێژوویەکی کۆنە و تەواو بگەڕێتەوە بۆ زەمەنە و ئایا مەسەلەی تەمەن، دەموچاوی کەسەکە، مکیاج، ئەمانە هەمووی ئەبن بە دەلالەتی هێماکاری بۆ ئەو زەمەنە. ئەتوانین ئەوە بکرێت، یعنی مەرج نییە، بەڵام ڕەنگ ئەگەر ڕەش بێ یان ڕەنگێکی کاڵ بێ هەر شتێک بێت گوزارشتە بۆ ئەو زەمەنە. مەسەلەن بۆ نمونە ئەگەر من ئیشێ بکەم باسی زەمانی ئەنفال بکەم و ئەو کاتانە بکەم کە ئەنفال ئەکرێ حەتمەن ڕەنگی ئەو خۆڵبارینەت دانەم، چونکە خۆڵبارین لە زمان و لە نەریت و لە سمبولی ئێمەی میلەتی کوردە خۆڵبارین مردنە، مەرگە، مەرگەساتە. ئێ من لە ئەگەر باسی ئەنفال بکەم و لەو کاتانەیە هەموو یەکەم بە ڕەنگی خۆڵبارین. لەوەیە خالی شتێکی کە دابنێ، برادێکی کە شتێکی کە دابنێ، یعنی ئەوەیە مەسەلەکە. باوەڕ ناکەم هیچ پەیوەندیەکی بەوە هەبێ و ڕەش و سپێ، بەڵام هەرێ کە ئەوەیان کردووە ئەگەڕێتەوە بۆ زەمەنی فیلمی ڕەش و سپی کە پێشتر بە ڕەش و سپی بووە، ئیتر ئەیگەڕێنەوە بۆ زەمەنە، بەڵام ناوە مەرج نییە. ئێستا مەسەلەن فیلمی کوردی ئەگەر تەمەشا بکەین، بۆ نمونە فیلمی یۆڵ، بەڵێ. هینی تایە flashback ە، بەڵام خۆ ڕەش و سپی نییە. نا هیچ ڕەش و سپی. یان فیلمی بۆ نمونە فیلمی ژانی گەل. بەڵێ. فیلمی ژانی گەل flashback ی flashback ە زۆربەی، بەڵام ڕەنگیشە، بەڵام فەرقەکە ئەبینیت. بۆ نمونە ئەو چەند ساڵەی کە بەتەڵەکە ئەچێتە سجنەوە لەگەڵ سەرەتاکانێک کە تەمەشاکەی جلوبەرگەکانیان جیاوازە. مەسەلەن ئەوەیە کە من یەکەم فیلمێکی کوردی بوو کە بینیم بە جوانی ئیش لەسەر ستایلی جلوبەرگ و قژ و ینی مەسەلەن قژ ئەو سەردەمە قژ ئاوا داهێنراوە و سمێڵ قەیتانی و جلوبەرگەکانیان هەمووی بەو نەوعە بۆ مەسەن کەوا سڵتەیان لە بەرایە جلوبەرگی پۆلیسەکان هەستەکەی ئەوگات ئەوبا تۆ بۆ ساڵەکانی زمانی مەلیک ڕەنگیشە. بەڵام مەسەن فلیمی بەڵام هینیشمانەیە فلیم نا، بەڵام بڵێنەوەی کە بڵێن زنجیرەی گەردەلول، زنجیرەی گەردەلول من هەستم ناکرد لە ساڵی هەفتاکانە، هەست دەکرد مەسەن حتا بە جل و بەرگەکانیان هەمان جل و بەرگ بوو. مەسەلەن برۆیان برۆی کچەکان مەسەن برۆکانیان برۆی هی ئەم سەردەمە بوو، برۆی هەر کۆمەڵێک کێشە هەبووە. من لەم بابەتەی کاڵێمە لەم ڕۆژانە دامگرتووە، باسی ئەوانم کردووە، یعنی ئەبێ زۆر بە وردی ئیش بۆوە بکرێت. مەسەلەن بۆ نمونە تفەنگێکیان بەدەسەوەیە، تفەنگی بڕنەو، سەلیم، تاپڕ، ئێ ئەم تفەنگانە یەک فیشەک ئەخوا. کابرا ئەو تفەنگەی بەدەسەوەیە بەس بۆی نیشانی با کە کۆنە، بەڵام فیشەکدانی پێوە نییە. ئێ تۆ چیتە شەڕ بە یەک فیشەک؟ سەلەش بتەقێنێ لە فیلمەکەیان. نییە، یعنی ناکرێت. یا هەر مەسەلە لە جلوبەرگەکان لە شتەکان ئەبێ زۆر ئاگادار بن، زۆر وریا بن. یعنی هاتووە باسی زەمەنی کۆنەکە، بەڵام جلێکی لەبەر کردووە جلی ئەمڕۆیە. ناکرێ کاکە، ئەوە نابێت. هەتا قوماشەکە ئەبێ بزانی قوماشی ئەو کاتە چییە. ئەی ستایلی قژ و برۆ و تاتۆ، برۆیان تاتۆیە مەسەلەن لە شوێنێکا برۆی تاتۆ کەی هەبووە لەو سەردەما مەسەلەن؟ ئەمە نا، ئەم فیلەر و بۆتۆکس و نازانم چی ئەمانە ناکرێ ئەکتەرێک بە تایبەت ئەکتەری خانمان ئەم فیلەر و بۆتۆکس و شتانە کە مادام نواندن ئەکات ئەبێ زۆر وریا بێ نەیکا. ڕاستە. بە بۆچوونی من. وایە. یانی ئەوەی کا بۆ خۆی، بەڵام ئەبێ لە کاتی فیلمەکە لە مکیاجا ئیش لەسەر ئەوە بکرێ یان هەڵی نەبژێرن. چونکە بۆ ئەوە کێشە دروست دەکات. ئەوە کێشە دروست دەکات یعنی ئەمانە هەموو کێشەن یعنی هەر تۆ سەیری مکیاجی ئەو سابەسە مەسەلەن لە لە باجی خانمی دایکت بپرسە ئەو کاتانە مەسەلەن سوورا و هین بوو سپیاومان هەبوو. سوورا لەگەڵ کل هەبوو. ئەخر ئەوانە هەموو جیاوازن ئەبێ بزانرێت چی بەکارهاتووە. با بێمە سەر لیناخان پرسیارێکی هەیە پرسیار یا بۆچوونە ئەڵێ ئایا ڕەنگسازی گرنگی کار و لێهاتووی پسپۆڕی جلوبەرگ کەمەکاتەوە چونکە دووبارە ڕەنگسارد جلەکان ڕەنگ ئەکاتەوە؟ خۆی لە ئەساسا ئیتر لە ئەخیرا کێ قەرارە مخریج مخریجەکە و بڵین ئەوانەی کارە تەکنیکیەکان لە ڕاستی ئەگەر یەکەمجار خۆیان پێشتر پلانێکیان هەبێ لەگەڵ ئینی ڕەنگسازەکە مەسەم ڕەنگی جلەکان بەم شێوەیە بێ ڕەنگی دیکۆرەکە بەم شێوەیە بە ڕەنگی ئەوە بێ تەختیتێکی عامی بۆ ئەکرێت اینجا ئەو کەسەش کە جلەکە دروستەکە تەبەن دیزینەری جلەکەش گوێ لە مخریجەکە ئاگرێت. بەڵێ. دواتر ئەگەر هەر شتێک بێ مەسولی ئەو مەسول نییە مخرجەکە خۆی قەرارەیە یا کە خۆ دواتر ئەوەی کە color correction ەکە ئەکا خۆ color correction ەکەش خۆی لە خۆیەوە نایکە غێرە بێ گوێ لە خەتەواتی هەنگاوەکانی مخرجەکە بگرێ. بەڵێ هەر وەکو پێشتریش باسمان کرد مەسەلەی مکیاجە جلوبەرگە کاتێک کە ڕووناکی لێ ئەدرێ لە کاتی ڤیدیۆگرتنی لەسەر با بڵێین لەو جێگەیە لە کاتی ئیشکردنە کە ڕووناکی لێدرێ ئەو ڕووناکی ڕەنگانەش ئاگایان لەو جلوبەرگانە بێت لەو مکیاجە بێت چونکە مکیاج مادەیەکە جیایە جل و بەرگ ڕەنگەکەی قوماشەکە جیاوازە کاتێک کە ڕووناکیش ئەو ڕەنگەی لێ ئەدا ئەمانە هەمووی کار و کاردانەوەی هەیە لینا خان ئەبێ زۆر بە وریایی ئیش لەسەرەوە بکرێ ئەمە بێجگە لەوەی دوایی لە کاتی چنینی فیلمەکە با بڵێن مۆنتاجە editing ە کە ئیش لەسەر ڕەنگسازی و ڕەنگ ڕێژی ئەکرێت ئەوە لەوێش ئەبێ زۆر بە وردی ئیشی لەسەر بکرێ چونکە ئەبێ مەبەستەکە ون نەکات ئیتر ئایا مەبەستەکە لەو جێگەیە باس لە مێژووە کرێ بۆ نمونە من فیلمی من و کاکە ڕێناس فیلمی هینمان نەدیوە زۆر برادری کەشەمەی 1988 من یەک دیمەنێک کاک بابان ئێستا لەگەڵمانایە لێرە بۆی ناردم سەیرم کرد ئەوە بوو بە هێمای ئەوەی کە هەوێنی ئەوەی کە من ئەو بابەتە بنووسم سەیری ئەو فیلمەم کرد سێرەکەم یعنی تۆزێکم سێر کردو لە trailer ش کەمتر یعنی ئەکتەرەکان هەر هەمویان بە جلوبەرگ بە هەموو شتێک هیچی هی کاتی 88 نییە. بڕۆن سەیری ئەو وێنانە بکەن لە کاتی 88 بزانە ئەو خانمانە لەو کاتەیە چی جلێکیان لەبەر کردووە بزانن قژیان چۆن داهێناوە کاکە لەوەی لەو کاتە مجەفە نەبوو بێت ینی با ئێمە ئاگامان لەوە بێەوە نییە ئەو filler و بۆتۆکسەی ئێستا نەبووە. یعنی ئەمانە ئەمانە زۆر زەرورن چونکە تۆ ئەگەڕێیتەوە بۆ زەمەنە ئەمە مێژووە کاتێک کە مێژوو ئەگێڕیتەوە ئەبێ زۆر بە وریایی ئاگات لە مێژوو بێت غەڵەت نەکەیت مێژوو ئەبێ بە ئەمانەتەوە بگێڕێتەوە بەڵام دەرهێنەر دێت لە ڕووی تەکنیکەوە لە ڕووی ئیشی هونەریەوە ئەگەر لەسەر شانۆ بێ لە فیلما بێ بە جۆرێکی کە ئیشی لەسەرەکات بەڵام هێشتا ئاگای لە مێژوەکەیە. ئەگەر وانەبێت با بڵێین سەدام ئەتوانێ کەسێکی سەدامی ئەتوانێ بێ هەر فلیمی 88ی خراجەکات وێرانیەکە هەر کوردەکا بە دوژمن بەس بە ڕەنگ وە نییە کاکە ڕێناس گیان؟ کورد بک بە دوژمن. ئەتوانێت تەبعەن لەبەرەوەی تۆ لە چ گۆشەنیگایەکەوە نیشانیە دەیت یان ئێستا بۆ نمونە تۆ فلیمی فیلمێک هەیە فیلمی 300. بەڵێ. فیلمی 300 باس لەواکە بە 300 نەفەر ئەچن جێشی ئەمە سەر بە جێشی ئەسکەندەرن ئەچن جێشی کۆری و داری و شەشکێنن. تەبەن لەوەتەی ویستومانە مەسەن شەڕێکی گەورە و خوێناوی چەنەها وڵات و شار و بابل و نازم حەزارەتی یابلان هەمووی وێران بوو کە ئەسکەندەر هاتۆتە منتیقەکەوە. بەڵێ. بەڵام ئەوان بە گۆشەیەک نیشانیە دەن کە ئەوان کەسانێکی وەکو ئازادی خوازن یا وەکو لەگەڵ داریوشی پاشای هینەکان ئەوەی دەوڵەتی ئێران دڕندە پیشانێن هەر بە وەحش و جنۆکەشتی وا تەسیریەکەن لە کاتێکە ئەگەر سەیری مێژوو بکەی مێژوو ئەو مێژووە کە هاتووە بە داگیرکاری بۆ بەڵام دیوێکی جوان لە. لە ئیسکەندەر و لە ئین پیشان یا ئیسکەندەر فیلمی ئەوەی فیلمی ئەوەی فیلمی ئیسکەندەر ئەوەی ئەنجلینا جۆلی تایە ینی ئەسکەندەر وەکو کەسێکی زۆر ناسک و حتا نەوەک گەی گەی ئەوە نە ناسکە گەی و حەزی لە شتی جوان و حەزی لە کوڕێکی ناسکە ینی وا پیشانە ئیسکەندەر کەم کەسە نەبووە کە چۆن ئینە کە نیوەی دنیای وێران کردووە هەتا هندستانی وێران کردووە ینی بەپی ئەو گێڕان هەتا گێرانەوەکانی ئێمە کە بۆ لەم هینا ئەوەی کە لە فلیمە ئیسلامیەکانە مەسەن سەلاحەدین ئەیبوو بە کابرایەکی زۆر ئاشتی خواز و زۆر ئین پیشانێن لە کاتێک ئاگەت مێژەکەی بخوێنیتەوە چەند خوێن ڕێژ بووە چەند ئەو هەموو وڵاتانی میسری و ئەوانەی وێران کردووە. میسر دەوڵەتێکی هەبوو هەمووی گۆڕیوە بە سونە ژن و پیاوی جیاکرێتەوە بۆی بە حیاتی زیانەکەن و ئەو نەسڵە ئەو نەوەیە نەمێنێت. بەس ئێمە سەڵاحەدینەوە پیشان ناوەکو کەسێکی. من لەم ڕۆژانە لە پۆستێکا برادەرێک پۆستێکی کردووە لەسەر فەیسبووک بینیم بۆچوونێکە. بۆچوونەکەم زۆر پێ جوان بوو بۆ واقعی نەبێت ئەڵێ سەڵاحەدین یەکەم کەس بووە کە کوردی تەرحیل کردووە بە هەموو دنیای بڵاوی کردوێتەوە تەعریبی کردن و لە ناوی بردوون. ئێ وایە وەکو لەشکر بردوونی لەشکرەکەی هەمووی کورد بووە. بڕۆ لە سودان ئەڵێن کورد هەبووە لە کاتی سەڵاحەدینەوە هاتووە. لە یەمەن کورد هەبووە لە کاتی سەڵاحەدینەوە هاتووە. کەسیان کوردی نازانن هەموو عەرەبی و جلوبەرگی عەرەبی بەس لە قەبەکەی فلان الکردی. مصر ئەسکەندەریە و ئەو ناوە بڕۆ هەر هەموو وشەی کوردی بەکارێنن. ئێستاکەش هەر هەمووشی چییە بڕۆ بە دوای باب باپیرانیانە بگەڕێ سەرەکەی کورد بوونە. ئەنجا مەبەستەکەم ئەمە بۆچوونە. با بێینە سەر ئەوەی کە لینا خان ئەڵێ کێشەمان ئەوەیە زۆرینەی دەرهێنەری کوردستان ڕەنگ ناناسێت. من و کاک ڕێنازش هاوڕاتین. کاک بابان ئەڵێ کراس و کەوا لە ساڵی لە ساڵانی 88 زۆر لەبەر ئەکرا لە فلیمەکە بایەخی پێ نەدرابوو. ئەمە ئەوە یەکێکە لەو کێشانەی کە باسمان کرد. کاک عوسمان ئەڵێ دەست و چاوتان خۆش بێت من زۆر سوودم لێ وەرگرت لەم وانەیە هەر سەرکەوتوو بن ئومێدم وایە بەردەوام بن. کاک عوسمان گیان منیش دەستخۆشی لە کاک ڕێناسەکەم ئەمە چەند وانەیەک بڵێتەوە لە لامان ئیتر وابزانم خەرمانێک وانە ناڵم یەکێک و دوان و فلیم سازان ماڵی خۆیەتی ماڵی ئێوەشە ماڵی هەمووتانە کا عوسمان کاک بابان لینا خان سوەیلە خان کا خالید هەر هەمووتان مڵکی من نییە بەڵام خۆشحاڵم کە ئێستا ئێمە هەموومان ئاوا گەنگەشەیەکی گەرممان دروست کرد ئاڵوگۆڕی بۆچونمان کرد، ئەمە بەردەوامی بە سۆکۆکەی خۆتان ئەدات، من واتان لە من کرد ئەوەنی کە ئێوەم خۆش بوێت و ئەم سەکۆیە و ئەم پلاتفۆرمەم خۆش بوێت، هەوڵدەین بەیەکەوە بۆی ئاوا کۆ ببینەوە هەموومان ئاڵوگۆڕی هزری و بەتایبەت لە بواری فلیمسازیا بکەین. لە کۆتاییە کاک ڕێناس گیان من هیچم نییە، ئەگەر شتێکت هەیە لە خزمەتم. منیش زۆر سوپاستان کەم بە هەمان شێوە هەمان بۆچوون ئێمە مناقەشە ئەەکەین شت لە یەک فێر ئەبین هەر یەکەمان شتێک شتێکی معلوماتێکی بەسیت لەلایەکەوە لە شتێکەوە ئەزانین قسەی لەسەرەکەین کەم تا زۆر لەوانەیە سوودی هەبێ بۆ داهاتوو. سینەما شتێکە من خۆم سینەماکار نیم بەڵام زۆر لەگەڵ سینەما هەڵسم و دانیشتم. سینەما بابەت هونەرێکی هونەرێکی گشتیە شعبیە یعنی هەموو کەس قسەی لەسەرکە وەکو فتبۆڵ وایە وەکو سیاست وایە یعنی شتێکە هەموو مرۆڤێک بە کەمترین زانیاری و بە زۆنترین زانیاری و قسەی لەسەرەکەن. لەبەر ئێمە خۆمان ئەو قەیدە دروست نەکەین لە خۆمان بڵین مادام ئێمە تەخەسوسمان نییە ئەمە پلتفۆرمێکی گشتیە بۆ خەڵک. ئێمە بەم کاری کە ئێمەیکەین معلوماتە گۆڕینەوە. مەسەن دواتر لە داهاتوە لەوانەیە گەنجەکان کەسی کولینا خانوان کە گەل لە بوارەکە ئیشەکەن لە داهاتوان سوود لەم قسانی ئێمە وەرگن لەو تەجروبانی کێمە بەسەرمانە تێپەڕیوە و لەوانەیە ئەوان شتی باشتر و گەورەتر ئەنجام بن. ئێمە دەستخۆشیان لێ بکەین و بتوانن بەرەو پێش هونەری سینەما کوردستان بەرەو پێش بەرن. هونەری سینەمای کوردستان 10 ساڵ پێش ئێستا ئاوا نەبوو 5 ساڵ پێش ئێستا ئاوا نەبوو. حتمما لە داهاتووە بەرەو پێشتونی گەورەتریش بەخۆی بینێ. ئەویش ئەوەیە کە ئەم هونەرە هونەرێکی زیندووە لە هەموو کۆمەلگایگە بێ بتوانێت زیندوو بێ دەبێ بە تایبەتی تەرکیز کاتە سەر سینەما لە هەموو بوارەکانە. ئەوەی من زۆر بۆم گرنگە. ئەبێ هەمیشە متابعی فیلم بکەین، بەڵام ئەو فیلمانە بە تەنها یەک جۆر فیلم نەبینین، چەندین فیلمی جیاواز ببینین، ژانری جیاواز تەمەشا بکەین. من حەزم لە بابەتی ڕەنگە، بابەتە ڕەنگەکە بۆ من گرنگە، زیاتر تەرکیزەکەم سەر کەسێک تر بابەتی دەنگە، کەسێک تر بابەتی تەمسیل، بەو هینە تەماشایکەن. لە کۆتاییە ئەم پێگەی فیلم سازان هیوادارم هەمیشە بەرەو پێشەوە بچێەوە، تا ئێستا توانێتی خزمەتێکی باشی کردبێ، ئێمەش هەرچێک لە دەستمان بێ لە خزمەتیان قسووری ناکەین. زۆر زۆر سپاسی هەر هەمووتانەکەم. شەوێکی خۆش و بە هیوای ئەوەی کە بتوانین وانەی باشتر، بەرهەمی باشتر، هەر تۆزقاڵێک بتوانین خزمەت بە بواری فلیمسازی بکەین، مایەی خۆشحاڵیمانە و ویژدانمان ئاسوودە بێت. دەستی ئێوە و هەموو لایەکەش.